بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە سڵاوی گەرمتان پێشکەش بێت. ئەمڕۆ چوارشەمبەیە لە درێژەی بەرنامەی ڕاستەوخۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە بۆ ڕۆماڵکردنی راپۆرت و گزارشاتی ئاعترازات و ناڕەزایەتی ناوخۆی وڵات لە شارەکانی ئێران و کوردستان هاتوونەتەوە خزمەتتان. ژمارەی تەلەفۆنی پەیوەندی ئێوە و ئێمە بۆ ناردنی راپۆرت و گزارشەکانتان هەروەکو ڕۆژانی پێشوو 2046 761 67 64 لە ڕێگای ئەم تەلەفۆنەوە لە ڕێگای تۆڕی ئینتەرنێتی واتساپ ئەتوانن هەر راپۆرت گزارش یا وێنە ویدۆیەکتان هەبێ بیگەێنە دەست ئێمە و ئێمەش بە شێوەی ڕاستەوخۆ بڵاویکەنەوە. ئەتوانن بێنە سەر هێڵی تەلەفۆن و ڕاستەوخۆ پەیوەندیمان پێ بکەن دەنگتان بڵاو بکەینەوە. ئەم ژمارە تەلەفۆنە لە خزمەت ئێوەی خۆشەویستە هاوکات ئەم بەرنامە لە ڕێگای تۆڕی ئینتەرنێتی کۆمەڵە میدیا نێتوۆرک لە تەلەگرام و فەیسبووکیش بڵاو بێتەوە. ئێوە ئەتوانن هەر پەیام و راپۆرتێکتان هەیە بیگەێنە دەست ئەو ئەکاونتەیە و ئادرسەش لەو ڕێگاشەوە بەدەست ئێمە هەرەگات. ئەمڕۆ ناڕەزایەتیەکان لە دانشگای بەهەشتی تاران لە ورمێ درێژەی بووە. بانگەواز زۆر کراوە لە شارە جۆراوجۆرەکانی ئێران بۆ درێژە پێدان بە ناڕەزایەتی و ئاعتراز. بەپێی ئەو راپۆرتانەی کە بەدەست ئێمە گەیشتووە زۆربەی شارەکان هەر لە شمالەوە تا جنوبی ئێران و لە شەرقەوە بۆ غەرب بڕێکی زۆر ئیتلاعیە دراوەتە دەرەوە بۆ سەعات 5-6 ئێوارە لە ئادرس و مەکانهای جۆراوجۆر. ئێمە هەوڵەدەین لە بەرنامەی ئەمڕۆیە هەم بە زمانی کوردی هەم بە زمانی فارسی ئەو راپۆرت و گزارشانە یا ئەو بانگەوازانە کە بۆ خۆپیشاندان دەکرێت لە شارە جۆراوجۆرەکانی ئێران بیگەێنینە دەست ئێوەی خۆشەویست. بینەرێکمان لە شاری دیواندەرە پەیامی بۆ ناردین. زۆر بەداخەوە کاک فوادی قەدیمی کە بریندار بوو لە سەرەتای ڕۆژی ئەوە یەکەم ڕۆژی خۆپیشاندان لە دیواندەرە و 2 ڕۆژ بوو لە بیمارستانێکی سنا بەسەری کرابوو گیانی ئازیزی بەخت کرد. ئەمڕۆ لە شاری دیواندەرە کاک فواد ئەسپەر دەکرا. ئەم بینەرەمان نووسیوێتی بە خاتری ناشتنی تەرمی شەهید فواد دیواندەرە زۆر فەزایەکی ئەمن بوو. مزدورەکانی ڕەژیم بوومیەکان لە کوچە و کۆڵانی شار بڵاویان کردبوو. خەڵکانێک زۆر بە ترسەوە بەشداری ئەسپەردەکردنەکەیان کرد. نیگەران بوون لەوەی کە شناسایی بکرێن دەست بەسەر بکرێن. پەیامێکی ترمان بۆ هاتووە کە ئەڵێ گروهی حەکەری ئەنانیمۆس ڕایگەیان کە ماڵپەڕی بانکی مرکزی کۆماری ئیسلامی لە دەستڕەس خارج کردووە. ڕاگەیانەکەی ئەو گروپە ئەوەیە ئەڵێ ئێوە ناتوانن پۆڵی تێکەڵاو بە خوێنی لاوانی ئەو وڵاتە بەکاربێن و بیبەنە دەر لەگە خۆتان. ئەم گروپە پێشتر بە ماڵپەڕی کۆماری ئیسلامیش هێرشی کردووە. نووسێتی کاگاکۆ ئەم پەیامە بخوێنەرەوە. زۆر سپاس بۆ بینەرەی کە ئەم پەیامەی بۆ ناردین. بینەرێکی تریشمان باسی لەوە کردووە کە کۆماری ئیسلامی یا قەرارگای ساڕوڵڵا ڕاگەیاندنێکی بڵاو کردوەتەوە و داوای لە ئێمە کردووە کە
تۆزێک بە وردی باس لەو ڕاگەیاندە بکەین. دیارە ئێمەش ڕاگەیاندەکەمان دیوە، نازانین چەندێک ئەو ڕاگەیاندنە ڕاستە و بەڕاستی لەلایەن قەرارگای ساڕوڵاوە دراوەتە دەرەوە. بەڵام ئەو شێوە کارە، ئەو دەستورالعەمەلە کە لەو قەرارگا لەو نامەیە هاتووە و بە حسابی خۆیان ناوخۆیی و داخڵیە، ڕێک هەمان شێوازمان لە خۆپیشاندانەکانی پێشوو و دوێنە و پێرێ و ئەم سێ ڕۆژەی دوایی ئێران بینیوە. هەمان دەستورالعەمەل، هەمان کارکردیان بووە هێزە ئەمنیەکان لە ڕوبەڕووبوونەوە لەگەڵ خەڵکە. ئەمە لە 4 بەندایە ئەم نامەی قەرارگای ساڕۆڵاکە بۆ یەگانهای ئەمنی عالی محەممەد و ئیمام هادی و ئیمام حەسەنی لە تاران ناردووە. نووسێتی هەموو هێزەکانی ئیتلاعات و ئەرکی سەرشانیانە بە پۆشش و دەموچاوی وەک ئاشوبگەر لە ناو ناڕازیانە نفوسکەن، ڕەخنە بکەنە ناو ئەوان بە سیمای ناڕازی و معتەرز زاهر بن کە ئەم لێرە بە ئاشوبگەر ناوزەدی کردوون. سیخوڕەکانی خۆیان بنێرە ناو معتەرزین و ناڕازیان کە هەر دوێنێ و پێرە لە ویدۆکان لە ویدۆ جۆرا جۆرەکان لە شاری سنە و ڕەشت و هەندێک لە شارەکانی تربینیمان کە لەلایەن خەڵکەوە شناسایی ئەکران و لێیان ئەدرا. ئەمە دیارە پیشەی ئەسیان نییە، هەمیشە ژوایان کردووە و یەکێک لە ئەرکەکانی شیانەوەیە تەنانەت شعاریان پێدەن، خۆیان ئەکەن بە لیدری خۆپیشاندەرەکان. شعارهای بە حسابی کۆماری ئیسلامی ساختارشکەنانەیان پێ ڕاست فێرن کە بێڵن. بینەرێکمان لەسەر خەتە وەڵامی و بینەرە دێنەوە دێنە سەر باقی ئەو ڕاگەیاندا. بینەری خۆشەویستم، کاتت باش، سڵاو لێبێ. ئەو کاتت باش هاوڕێی ئاکۆی عەزیز، من ڕۆزام لە وڵاتی نۆروێژ. کاک ڕۆزا سڵاو لێبێ. گزارشی ئەکسیۆنێک کە دوێنێ لەبەر سەفارەتی ڕژینی هاری ئیسلامی بەڕێوەچوو بۆ ئێوە بۆ بینەرانی خۆشەویستی ڕابگەین. بە خۆشحاڵیەوە فەرموو. زۆر باشە. دوێنێ بانگەوازێک کرابوو لەلایەن ئەحزابێک لە نۆروێژ نیشتەجێن بۆ ئاعترازکردن و هاوپشتی دەربڕینی خۆمان بۆ خەڵکی شۆڕژگەر و یان لەسەر دەستی کوردستان و ئێران. من بۆنەوە لەبەر سەفارەتی ڕژینی هاری ئیسلامی ساعتی 3 کۆبوونەوە کە دەستی پێکرد هەتا ساعتی 4 درێژەی کێشا شعارگەل و دروشمگەلێکی زۆر باشترە بۆ مەحکومکردن بە زمانی نۆروێژی، بە زمانی فارسی و کوردی. هاوڕێیانی کۆمەڵە لەم کۆبوونەوە لەم خۆپیشاندانە بەشداریمان کرد و پەیامی هاوپشتی و هاوخەمی و پشتگیری لە خەڵکی شۆڕژگەری کوردستان و ئێران لەلایەن یەکێک لە هاوڕێیانی کۆمەڵە خوێندرایەوە بە کوردی کە زۆر بە باشی جێخۆی کردو و دەستخۆشی کرا لە ئەو هاوڕێیانە کە لەوێ بەشدار بوون. پێویستە بابگەێنم کە ڕۆژی شەمبە 24 سپتامبەر ساعتی 1 قەرار وایە کۆبوونەوەیەکی تر بکرێت لەبەر مەجلس یا سلۆتینگە لە شاری وەسلۆ ساعتی 1 دوانی مەڕۆ. زۆربەی حزبەکان و جەریاناتی ئۆپۆزیسیۆنی ئێرانی قەولیان داوە بەشدار بن. هیوادارم ئەوەی کە بۆی ئەکرێت لەم کۆبوونەوە بەشدار بێت، چون بەڕاستی پشتگیریکردن لە خەڵکی شۆڕژگەر کە بە دەستی خاڵی سنی خۆیان لە مقابڵی ئەسلحە و ڕژینی هاری جمهوری ئیسلامی سپەر کردووە پشتیوانی خۆیان دەرببڕن. دەستخۆشی لە ئێوە شەکەم کە بەرنامەی زیینوتان داناوە بۆ ئەوەی کە خەڵک بتوانێت گزارشات و پەیامەکانی خۆیان لە زووترین کاتا بەگوێی باقی خەڵکی ئێران دنیا بگەێنن. دەستان خۆش بێ و ماندوو نەبن.
زۆر سپاس کاک ڕزای خۆشەویست، ئێوەش ماندوو نەبن. بەڵێ دوێکە ڤیدۆ ئەو وێنەکانی گزارشەکە ڕاستەخۆ بەدەستمان گەیشت، بەڵام مەجال نەبوو کە بڵایەنکەینەوە. هاوڕێیانمان لە بەشی تکنیک حتمما لە مەجالێکی گونجاوە هەم وێنە و راپۆرتەکانیش بڵاوەکەنەوە. چاوەڕێ بن ئەوەی ڕۆژی شەمە زۆر بە گڕۆ تینێکی زۆرترەوە ئەگیریت ئەوانشتان بۆ بەدەستان بگات. زۆر سپاس دەکەم کاک ڕزاگیان، ماندوو نەبن. سپاس، کاتی خۆش، سەرچاو. بڵێ هەروەک ئاگاداربوون لە ڕێگای هاوڕێیانمان لە وڵاتی نۆڕوێژ وتیان کە ڕۆژی شەمبە ئاکسیۆنێک بۆ پشتیوانی لە ناڕازایەتی و ئاعترازاتی ئێران و کوردستان بڵاوە بێتەوە. باسی ئەو تاکتیکانەی کۆماری ئیسلامیمان کرد کە لە ناو ناڕازیەکان بەکارهێنێت. ئەمە هەڵبەت لەم ڕاگەیاندنە نەهاتووە، بەڵام پێشتر بیستراوە و وتراوە و واشیان کردووە. تەنانەت لە سیخوڕەکانی خۆیان لە ناو ناڕازیەکان کەڵک وەرەگرن و برینداریشیانەکەن بە عەمد بۆ ئەوەی کە بریندارەکان بگوێزنەوە بۆ ئەو ماڵانەی کە خۆیان یارمەتی بریندارەکانەکەن لە ناو شارە، دەرگاکانیان ئاوەڵەیە ڕوو بە خۆپیشاندەران بە ناوی ئەوەی کە معتەرزن و بریندار بوون ئەو ماڵانە شناسایی بکەن کە تیماری ئەو بریندارانەکەن و دەرگاکانیان ئاوەڵەیە ڕوو بە معتەرزین. ئەمە دیارە یەکێک لەو بەندانە نییە، بەڵام پێشتر وتم هەم هەواڵ بەدەستێمە گەیشتووە و کەسی مۆسەق ئەم شتەی ڕاگەیاندووە کە لە چ تاکتیکایەک لە ناو خۆپیشاندەران ئیسفاداکەن. ئێماوانە ئاڵێن بۆی کە ئەو خەڵکانەی کە دێنە سەر شەقام و ناڕازین وریای دەوروبەری خۆیان بن، وریای ئەو سیخوڕانە بن کە لەلایەن وەزارەتی ئیتلاعات و خودی ڕژیمەوە تێکەڵاو بە ناڕازیان نەکرێ. بەعزە جارێک لەلایەن لیدرهای واقعی ناڕازیانەوە، لەلایەن ئەوانەی کە هیدایەتی ناڕازیان و معتەرزانەکان بەرەو مەسیرێک ئەمان بەدانی شوعارگەلێکی تر مەسیرەکە ئەگۆڕن، ئەیان بم بە ئەنحرافیان ناکێشن، ئەیان بنە مەسەڵەن مەسیرێکی متەفاوت لەوەی پێشتر تعین کراوە. لەم ڕاگەیاندنەی قەرارگای سەرۆڵا لە بەندی سێ هاتووە، ئەڵێ هەستەهای عەمەلیاتی ڕەوانی موەزەفن کە بە حزوریان لە ناو تەجەموعات شعارهایەک لە حمایەت لە پەهلەوی وەکو ڕەزا شا ڕوحەتشاد و معتەرزینی شوادار بەدانی ئەم شعارانە بکەن بۆ ئەوەی کە دەستی کۆماری ئیسلامی ئاوەڵا بێت بۆ سێناریۆ دروستکردن، بۆ هێرشبردن و بۆ تەقەکردن لە خەڵق. هەموو هێزە عەمەلیاتی ڕەوانیەکان کە ئەم بە ئەوە ناوزەدیانەکە لەو ڕاگەیاندنەیە کە هێنایەتی دەبێت هەماهەنگی لازمیان هەبێت بۆی کە شناسایی ڕەهبەران و لیدرانی واقعی ئەو معتەرزانە بکەنەوە دواییە بیدەن بە دەم و دەستگای ئەمنیەتی. و پێشیان وتون کە حەملی ئەسلحە بۆ ئەوان بلامانەعە، ئەتوانن ئەسلحەیان پێبێت و خەتی تەماسی VIP پێبێت و هەمیشە لەگەڵ هێزەکان لەگەڵ لە ناو یەکترینە بەو خەتە لە تەماسا بن. و وتراویشە کە هەر نەوع لیباسێک لەبەرکەن، تەنانەت ئەگەر مەبەست بەرداشت لەم ڕاگەیاندنە ئەوەیە ئەگەر خاهرانی زەینەبی شیتیا بوو بە پوششی غێری حیجاب و چادوریشەوە چوونە ناو ئاشوبگەران بلا مانەعە، کێشەی نییە. بۆیە کە ئەم ڕاگەیاندنەمان ئاوا خوێندەوە، نەزانم ئەم ڕاگەیاندنە چەنە واقعیە یا واقعاً دراوە بەم نەهادانە، بەڵام دانە بەدانەی ئەو خاڵانە پێشتر بە ئێمە گەیشت بوو، بینی بوومان، تەجروبە کراوە کە کۆماری ئیسلامی لەمانە کەڵە وەردێت. دوێنەکە لەو توێژێک لەگەڵ هاوڕێ حەسێن ڕەحمانبەنا باسمان لەوە کرد، ڤیدۆیەک بڵاو ببووە لە ئاموزشتانی هەندێک لە بەسیجیەکان کە لە ئەوانەی سەر بە
وەزارەتی اطلاعاتن وە تایبەت بۆ ڕوبەڕووبوونەوە لەگەڵ معتەرزین و ناڕازیان لە ئێران و کوردستان کەڵکی لەوەرەگرن فەرماندەکەیان ئاموزشیانەدا ئەڵێ بڵێ مەرگ بەر جمهوری ئیسلامی شعاری بڵێ مەرگ بەر دیکتاتۆر شعاری ساختارشکەنانە بدات تەنانەت ئەو بەسیجیە کە خۆی خەریکە ئاموزشە بینێ ناتوانێت یان نایەوێت بڵێ دیا ئیدعایەوەکە کە بۆی نایەدە و شعارە فەرماندەکەی دەستوری پێدا ئەڵێ ئەبێت زۆر بە گڕوتینەوە ئەو شعارە بدەیت زۆر بە حماسیەوە ئەو شعارە بدەیت بۆی خەڵک دێت مەشکوک نەبن تۆ بێت لەوان کە معتەرزن ناڕازین ڕەهبەرانی واقعی معتەرزینن زیاتر حماست بەخەرج بێت بۆی کە شناسایی نەکرێت لەر حەڵوتم لە جێی خۆیەتی کە ئێمە ئەمانەش ڕابگەێنین بەو شێوازەی کە وتم معتەرزین ئاگادار بن بەڕێزێک پەیامی ناردووە سپاسیەکەین جەنابشتان ماندوو نەبن دەستان خۆش بێت خوێندکارانی دانشگاکان لە چوارمین ڕۆژی ئاعتراز و خۆپیشاندانان خوێندکارانی دانشگای ئەزەهرا ئەمڕۆ کۆبوونەتەوە شعاری دروشمگەلێک لەوانە ناڕووسەری نەتووسەری ئازادی و بەرابەری توپ تانک فێشفێشێ ئاخون باید گوم بشێ سەریانداوە تا ئێستا ئاعترازات لە سەدحی دانشگاکانی تاران هەندێک لە دانشگاکانی تاران و ورمێش بەردەوامە و ئێمە پێمان وایە بەو فەراخانانەی کە دراوە لەوانەیە لە دەقە و سەعاتەکانی پێشە دوایی شارەکانی تریش بێنە سەر شەقام هەر ئێستا ڤیدۆیەک بڵاو بووەتەوە لەوەی کە باسمان کرد ماشینێکی بە پلاک شەخسی کە خۆی وەکو خەڵک نیشانداوە لە شاری ورمێ چۆتە ناو معتەرزینەکان بۆ قلێدا چرای ڕۆشن کردوە بە نیشانەی پشتیوانی لە معتەرزین بەڵام سەر بە ڕژیمە سەر بە ئیدارەی ئیتلاعاتی ورمەیە بۆ یەکە لەوانەیە ئەم ئیتلاعیە واقعیش بێت کە دراوە پێیان گەنجانی ورمێ وشیار بوون شناساییان کردووە ئەوە هەرستا لە ڤیدۆکایە دیارە کە دەدرێتە بەرگولە و خەڵک دەچن ماشینەکەی تێک و ئەشکێنن و سەرنشینەکانی هەڵدێن لە شاری هەمەدان جارێکی تر بانگەواز کراوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوە بێتەوە لە عەلەیهی جمهوری ئیسلامی ئەمڕۆ سەعاتی 18 لە دەوروبەری ئارامگای بۆ عەلی سینا کۆ دەبنەوە هەنی لە شاری هەمەدان بانگەوازێک بووە لەلایەن خەڵکەوە لەوێ بڵاو بۆتەوە کە سەعاتی 6 ئێوارە لە دەوروبەری مەزاری ئەبو عەلی سینا لێوە دەست پێکات و درێژەیە بێت لە هەرحاڵ دوێکە و پێرەکەش شاری هەمەدان زۆر بە حماسەتەوە لەو ئاعترازانە بەشداریان کرد و زەخت برینداریشیاندا و شعاری دژی نظامیاندا و پشتیوانیان لە بنەماڵەی مەحسا و قەتڵی مەحسایان مەحکوم کرد خەڵکی شاری شنۆش بانگەوازێکیان داوەتە دەرەوە کە گوایە سەعاتی 20 یعنی هەشتی ئەم شەو لە فەلەکەی هەڵەبجە کۆ دەبینەوە خەڵکی شاری شنۆ سەعاتی 20 لە دەوری فەلەکەی هەڵەبجە کۆ دەبنەوە و دەست بە خۆپیشاندانەکەن دوێکە باسمان کرد خەڵک بە وشیاریەوە ئێستا ئێواران و شەوانی هەڵبژاردووە بۆ خۆپیشاندان و ناڕەزایەتی بۆ هۆکارانەی کە دوێنێکە لەگەڵ هاوڕێ حەسەنی ڕەحمان پەنا باسمان کرد ئەم
ئەمە بانگەوازی شاری شنۆژ بوو. خوێندکارانی دانشگای تاران جەنایەتەکانی سەرانی کۆماری ئیسلامی بە تایبەت قەتڵی حکوومەتی مەسا ئەمینی مەحکوومەکەن. داوایان کردووە لە باقی دانشگاکانی تری ئێران کە بەو ئاعتراز و ناڕەزایەتیە پێیوەست بن. دانشگای علوم و تحقیقاتی تاران لە دانشگای علوم و تحقیقاتی تاران بە پێ و هەواڵەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بێتەوە سەرانی سەربەر دەسەڵات، سەرانی سەربەڕەژیم هەموو دەرگا و دەرگاکانی ورودی و خروجی ئەم دانشگایان گرتووە، وەستاون و نیگەرانن دانشگای علومی تحقیقاتی تاران لەوەی کە ئەمە هەنگاوێک بێت یەکەم بۆی کە نەیەڵن تەجەموع دروست بێ، دووهەم بە بەهانەی جۆرا و جۆر بڕێژنە ناو ئەوێ و ئەو کەسانەی کە بە شێوەیەک سابقەی سیاسی یا بنەماڵەیان ئەوەیە بیانگرن و تهدیدیان بکەن و کە بەر بە کۆبوونەوەکەیان بگرن. وە نووسی شراوە کە هێرشی هێزە ئەمنیەکان بۆ سەر ئەم دانشگایە کەم بێسابقە نییە و چەند بار ڕووی داوە. دانشگای تاران شعارەدەن میجەنگیم میمیریم ئیران ڕا پەس میگیریم. دانشگا ئێستا خۆشاوە دانشگای تاران، هەموو دانشگاوەکان هاتوونەتە ناو محەوەتەی دانشگا و خەریکن لە دەرگای خروجی دانشگاوە دێنە دەرەوە. دانشگای عەلامە شعارەدەن فەقر فەساد و بیداد لەعنەت بەرین استبداد. ئەمە بڵێ هەموو دانشگاکان ئێستا هاتوونەتە سەر شەقام و درێژە بە ناڕەزایەتی و ئاعتراز و خۆپیشاندان دژی ڕەژیمەدەن. چاوەڕوانەکرێت تا ئێوارە ئەوەی کە لە بانگەواز و لە ڕاگەیاندنەکانی شارە جۆراوجۆرەکانی کوردستان هاتووە. شارەکانی تری ئێران و کوردستان ئەم ئێوارە لەوانەیە جارێکی تر بڕێژنە سەر شەقام و وەک ڕۆژانی پێشوو دەستکەنەوە بۆ خۆپیشاندان. ئێمە لە تەلەڤیزیۆنی کۆمەڵا بەرنامەی تایبەت و ڕاستەوخۆ هەوڵەدەین ڕۆماڵی ئەم هەواڵانەتان بۆ بکەین. لەگەڵمان بن. ئێوەش ئەوانەی کە بە تایبەتی لە ناوخۆی وڵاتن، ئەوانەی کە لە شارەکانی کوردستان و ئێرانن، ئەگەر هەواڵێکتان لەم بارەوە بەدەستگەیشت، ئەگەر هەواڵێک زانیاریەک ڤیدئۆ یا وێنە لە دەستگیری، لە ئەشکەنجەدان، لە دەستپێکردنی ناڕەزایەتی، لە هەر شتێک لەم مربوط بەم باسە بێت، ئەتوانن لە ڕێگای ئەو ژمارە تەلەفۆنەی کە لەسەر شاشەی تەلەڤیزیۆنەکانتان هەیە لە ڕێگای تۆڕی ئینتەرنێتی واتساپ بەدەست ئێمەی بگەێنن. بینەرێک پەیامێکی نردووە پاکی کردەوە، لە هەر حاڵ دوای هەر پرسیارێک هەر تێبینیەکی هەبێت بۆتانی ئەخوێنینەوە. کرماشاش ڕاگەیاندنی داوە. نووسێتی سەعات 6 ئێوارە مەیدانی نەوبەهار، لە مەیدانی نەوبەهار سەعات 6 ئێوارە کۆبوونەوەیان نەبێت و داوایان کردووە کە خەڵک بەشدار بن. هەواڵێکی پێشتر کە بۆمان هاتبوو لە شاری کرماشان باسی لەوە کرد کە دوێکە بیمارستانی تاڵەقانی پڕ ببوو لە بریندار. هێزە ئەمنیەتیەکان بە گوێرەی ئەو هەواڵە کە هاتووە لە ناو ساردخانە 3 جەنازەی تیا بووە. هێشتا ناسنامەی یەکێک لەوان دیار نییە. کچێکی جوانی تایە کە حدودی 22 ساڵە و 2 کوڕیتری 18 و 23 ساڵی تیا بووە لە ناو بیمارستانی تاڵەقانی. ئاماری بریندارەکان هێندە زۆر بووە کە لەو بیمارستانە چیتر جێگەی نەبووە و ڕەوانەی بیمارستانەکانی تری
ناو شاریان کردووە تا ئاخری شەوە تا ئێستاش ناو بیمارستان پڕە لە لیباس شەخسیەکان هێزە ئەمنیەکانی سەر بە ڕەژیم و تایە وەساون بۆی کە شناسایی بریندارەکان بکەن و بە مەحزی چابوونەوەیان دەست بەسەریان بکەن و ڕەوانەی زیندانەکانیان بکەن. ئەمە تەنیا تایبەت بە تاڵەقانی بوو بیمارستانی تاڵەقانی لە باقی بیمارستانەکانی تریش هەواڵ هەر بەم شێوەیە. زۆریەک لە بریندارەکان لەبەرە و فەزا ئەمنیەتی کە لە ناو بیمارستانەکانە هەیە ناوێرن بچەنە ناو بیمارستان دەچنە ناو ماڵەکان خەڵک لە ناو خۆیان برینەکانیان تیمارەکەن و پانسمانیانەکەن. لە هەر حاڵ ئەمەش هەواڵێک بوو لە کرماشان و هەر لە کرماشان ئەوش کە پێشتر باسم کرد هەواڵ بڵاو بۆتەوە کە سەعاتی 6 ئێوارە مەیدانی نەوبەهار دووبارە تەجەموع و خۆپیشاندانە بێت. دانشگای تاران خەڵک هانەدەن کە پێیان پێوەست بن شعارەدەن کە خەڵک بەو قیامە پێوەست پێ و ببن بە پاڵپشتی خوێنکارانی دانشگای تاران و خیابانەکانی تاران دووبارە ببێتە شاهیدی ئاعتراز و ناڕزایەتی و خۆپیشاندانی خەڵک دژ بە کۆماری ئیسلامی. داخوازی خەڵک لە شاری بەندەر عەباس لە شاری بەندەر عەباسیش داوایان کردووە کە خەڵک بە مانگرتن پێوەست بن بە ئاعتراز پێوەست بن بە ناڕزایەتی سەعاتی 7 ئێوارە وتویانە کە ئێمەش لە سەعاتی 7 ئێوارە جارێکی تر بە مانگرتنە پێوەستە بین. ئێمە لە ڕێگای جۆرا و جۆر لە تۆڕە کۆمەڵایەتیەکان و بەو پەیامانەی کە بۆ ئێمە شتێت و بینەرانمان بۆمانی ئەنێرن هەوڵەدەین ڕۆماڵی راپۆرت و گزارشەکان بکەین ئاگاداریەکانتان بۆ بخوێنین و لە هەر ڕوویداوێک لە هەر ئتفاقێک لە بابەت ناڕزایەتیەکان بەدەستێوی بگەێنین. هەوڵی جۆدەین جارجار هەڵسوڕاوێکی سیاسی یا ئەوەی کە تاقیبی ئەستی مەسایلی ئێرانەکات بێنین لە چەند خولەکێکدا هەڵسەنگاندنی لەسەر ئەم وەزیەتە هەبێت. بە پێی مەجای ئەو ئازیزانەش حتمما هەوڵەدەین کەسایەتیەکان بێنینە سەر هێڵ و هەڵسەنگاندنیان لەسەر بارودۆخەکە هەبێت. دوێ کەش باسمان لێ کرد گوایە ویدۆیەک بڵاو بۆتەوە کە هێزی پێشمەرگە لە ناو شارەکانی کوردستان وجودیان هەیە و بڵاو بوونەتەوە. لە ناو خۆپیشاندانەکان هێزی پێشمەرگەی موسەلەح هەیە. ئێمە لێرەوە ڕادەگەێنین کە ئەمە درۆیەکی مەحزە لەلایەن کاربەدەستانی کۆماری ئیسلامی. هێزی پێشمەرگە هەتا ئێستا بڕیاری حزوری لە ناو جەماوەر نەداوە و ئەو فیلم و کلیپانە کە بڵاویەکەنەوە هەمووی کۆنا تەنیا کۆماری ئیسلامی ئەوێت بە بەهانەی بڵاوکردنەوەی ئاوا کلیپگەلێک تەوجیهی تەقەکردن و ڕاستە و خۆ کوشتن و بریندارکردنی خەڵک بهێنێتەوانێ. پێشمەرگە هەتا ئێستا بڕیاری ئەو کارەی نەداوە. ئەگەر بڕیارێکی ئاوا بدات یا بیهەوێت بێتە ناو جەماوەر حتمما پێشتر ئەوەی لە ئاگادارە بن. بەڵام ئەو ویدۆیانەی کە بڵاو بۆتەوە ویدۆهایەکی کۆنن قەدیمین کە کۆماری ئیسلامی ئەوێت لە ئەمڕۆ و لە کەناڵە تەبلیغەکانی خۆی بەکاری بێنێ کە دنیا و ئەفکاری عمومی و خەڵکی ئێرانی پێ بە قەناعەت بگەێنێ و بێتە بەهانەیەک بۆ تەقەکردن بۆ کوشتن و ئەوەی کە لەم چەند ڕۆژەیە کردوێتی. لە هەر حاڵ ئاگادار بن کە ئەم ویدۆیانە درۆیە. لە ئیستانبول لە شاری ئیستانبول دوێکەش هەر ئەو ڕووداوە ناڕزایەتی و خۆپیشاندان بووە کە
بەرهێرشی پۆلیسی تورکیا کەوتن و متەفەڕق بوون. ئەمڕۆژ جەماوەرێکی بەرین لە بەردەم کۆنسوڵخانەی ئێران لە ئیستانبول کۆبوونەتەوە. ئاعترازیان کردووە بە کوشتنی مەحسا ئەمینی، ناڕازین بە وەزعیەتی ژیانی ژنان لە ئێران و کوردستان و پشتیوانیان لە ناڕەزایەتی و قیام کردووە لە ئێران کە هەر ئێستا لە جەرانایە. ئەمەش گزارشێک بوو لە شاری ئەستەمبول. کلیپێک ببینن دێنەوە بۆلاتان. Oy moji همون خلاف داری برو موجی همون دست خوش حلال olsun. هر oy moji همون خلاف داری برو موجی همون دست خوش حلال olsun. اصلیتاتون نمیگیرم، میخوام ببینن دارن آتیش میزنیم بابا دیگه.
بی ناموسا اوی ماشین همون خلاف داری برو ماشین همون دست خوش حلال olsun. اصلیتاتون نمیگیرم میخوام ببینن دارن آتیش میزنیم بابا دیگه ماشاءالله زندگی آزادی زندگی آزادی میکشم هر آن که خواهرم کش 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 بی ناموسا
قزوین 4 عد 29 نیروی بانک آینده. اینم ماشین نیروی انتظامی. قزوین 4 عد. دور کردن ماشین همون رو. حدود 29 سلامی گرم و صمیمانه، درودی قهرمانانه به مردم همیشه در صحنه ایران و مردم مبارز و انقلابی کردستان. عزیزان، در ویژه برنامه زنده تحت عنوان اعتراضات و اعتصابات در سراسر ایران در بخش فارسی در خدمت شما هستیم. همونطور که مطلع هستین، در چند روز گذشته سراسر ایران در جوش و خروش بوده. مردم همیشه در صحنه کردستان هم همچنین به این تظاهرات و اعتصابات گروه می‌پیوندند. سراسر ایران در آتش و خشم نسبت به رژیم قتل و جنایت جمهوری اسلامی در خروش است. تمام شهرهای ایران برای امروز ساعت 5 بعد از ظهر به وقت ایران فراخوان دادند. اسامی شهرهایی که به این فراخوان پیوستند را برایتان می‌خوانم که اگر شما نیز در این شهرها حضور دارین به اعتراضات و خشم مردم ملحق بشید. فراخوان تظاهرات سراسری: اصفهان، خیابان‌های اصلی، شیراز، معالی آباد، رشت، میدان معلم و سبز میدان، کرج، گوهردشت، فردیس از اول شریعتی تا خیابان طالقانی. فراخوان تظاهرات سراسری بسیار مهم است در شرایطی که رئیسی در سازمان ملل به سر میبرد. حکومت در شلیک گسترده به مردم به شدت ناتوان و دست بسته است. این یک فرصت تاریخی برای ما مردم ایران است که یک بار برای همیشه از شر حاکمان ظالم خلاص شویم. فرصتی که پیش آمده را از دست ندهیم. بله بینندگان عزیز، همونطور که از این فراخوان پیداست، رئیسی جلاد، مشهور به جلاد 67 در نیویورک. ما این روزها را به بهترین فرصت باید تبدیل کنیم که جلاد 67 به آسانی نتونه در اونجا حرفهای خودش رو بزنه. هرچند که چند روز پیش هم گفته بود که یک بار دیگه هم گفته بود که
از اعدام‌ها دفاع کرده بود و گفته بود که من این کارها رو در خدمت مردم ایران انجام دادم. این بهترین فرصتیه که الان که در نیویورک صدامون تا بلندتر بهتر که بفهمونیم تو جلادی، همون جلاد 67 که هیچ تغییری در عمل کردت و در افکارت و در اهدافت به وجود نیومده. فراخوان تظاهرات سراسری شهرستان‌های تهران، شهریار، ولیعصر، اسلام شهر، خیابان اصلی، قلعه حسن خان، 8 متری شورا، رباط کریم، خیابان اصلی، جاده ساوه. فراخوان تظاهرات سراسری سنندج، ایلام، قروه، سقز، کرمانشاه، دیواندره، جوانرود، بوکان، سنقر کلیایی، خرم‌آباد، بروجرد، تبریز، ارومیه، ماکو، زنجان، میانه، ساری، بیرجند، سبزوار، گرگان، کرمان، نقده، ابهر، یزد، رفسنجان، قزوین و سایر شهرها. همونطور که از ویدیوها پیداست، زنان در این چند روز درخشیدند و بر رقص بر آتش خشم و نفرت خود رقصیدند، بر آتش خشم و نفرتی که نسبت به جمهوری اسلامی دارند. زنان در این چند روز درخشیدند و روسری‌های خودشون رو در آتش گذاشتند و آتش زدند. زنان بسیاری موهاشون رو کوتاه کردند. موهای شما، هر تار موی شما زنان عزیز خاری است در چشم رژیم جمهوری اسلامی. موهاتون رو کوتاه نکنید. موهاتون رو بذارین باد بخوره و باد با اونا بازی کنه و اونا رو نوازش کنه تا این خار به چشم جمهوری اسلامی بره. زنان درخشیدند و شعار مرگ بر دیکتاتور و مرگ بر خامنه‌ای سر دادند و بر بالای سکوها گفتند که ما جمهوری اسلامی نمیخوایم، ما آخوند نمیخوایم. بله، زنان در صف اول مبارزات و مقاومت هستند. زنان در این چند روز به راستی درخشیدند. از همکارانم تقاضا دارم یک کلیپ پخش کنند. اصلیتاتون نمیگیرم، میخوام ببینن دارن آتیش میزنیم بابا دیگه.
بله بینندگان عزیز، همونطور که از شعارها پیدا بود، مردم نه شاه میخوان نه رهبر. بله، سلطنت طلبها دیگه جایی در ایران ندارند. آخوندها باید برن. نه شاه رو میخوان نه رهبر. و چه بهتر که این شعار نه تاج باشه نه رهبر، انقلاب به دست کارگر باشه. همکاران من برای من گزارشاتی رو ارسال کردن مبنی بر اینکه فراخوان به قیام و اعتراض آدرس‌های شهرها رو دادن و مکان‌های اعتراضات و تجمعات رو خاش فلکه پسته ساعت 6، کرج میدان حصارک ساعت 7، اسلام شهر شهرک گلستان فلکه اول ساعت 7، قزوین سبز میدان ساعت 18، بندرعباس ساعت 7 سیتی سنتر، قائمشهر ساعت 7 میدان طالقانی، سمنان ساعت 6 میدان ارگ، ساعت 8 بلوار قائم، نورآباد لرستان ساعت 7 چهارراه مطهری و همینطور دانشجویان دانشگاه الزهرا که تا امروز به این اعتراضات نپیوسته بودند در تهران به اعتراضات پیوستن و گزارش رسیده که درب خوابگاه دانشجویان رو بستن که دانشجویان نتونن از خوابگاه بیرون بیان. تهران مهرآباد جنوبی میدان فتح ساعت 6، سمنان میدان سعدی ساعت 6، باقرآباد قرچک ساعت 7، و فراخوان عمومی. یه فراخوان عمومی هم برامون اومده. فراخوان عمومی: اتحاد رمز موفقیت ما در مقابل استبداد. ما مردم شهرهای کردستان همراه و همسو با سایر شهرهای دیگر ایران در استانهای ایلام، کرمانشاه، سنندج و ارومیه برای محکومیت سیستم سرکوب علیه زنان و جوانان آزادیخواه امروز چهارشنبه 30 شهریور ماه مانند روزهای گذشته حضور خود را در خیابانها اعلام می‌داریم و خون به ناحق ریخته شده جوانان، زنان و مردان حق طلب با این خون پیمان می‌بندیم که رسیدن به خواسته های همگانی که همانا برچیدن نظام استبدادی از پای ننشینیم. وعده ما ساعت 6 بعد از ظهر در همه شهرهای کردستان، میادین و خیابانهای اصلی.
عزیزان بیننده، شما اگر اکنون در خانه هستید میتونید به آدرسایی که اعلام شد برید و از خونه هاتون بیرون برین و به این اعتصابات بپیوندید. این فرصتیه که بعد از 43 سال ظلم، استثمار و 43 سال جوانانی که از ما گرفتند، از ملت ایران گرفتند و حتی رحم به محیط زیست ایران نکردند، رحم به خاک ایران نکردند، فریاد خشم خودمون رو بلند کنیم و صدای انزجار خودمون رو از جمهوری اسلامی به گوش جهانیان برسونیم که ما دیگه نه شاه رو میخوایم نه رهبر. از همکارامون تقاضا دارم یه کلیپ جدید پخش کنن. کرمانشاه بلوار نوبهار 29 شهریور. کرمانشاه بلوار نوبهار 29 شهریور. بشی کردستان. کرمانشاه بلوار نوبهار 29 شهریور. بشی کردستان. کرمانشاه بلوار نوبهار 29 شهریور.
کردستان کرمانشاه بلوار نوبهار 29 شهریور. بشی کردستان قزوین 4 عد 29 نیروی بانک آینده. اینم ماشین نیروی انتظامی. قزوین 4 عد دور کردن ماشین همون رو. ابی 29
بیستوانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە لە خزمەتتانداین بۆ ئیدامەی ڕۆماڵکردنی راپۆرت و گزارشاتی ناڕەزایەتی و ئاعترازاتی ئەمڕۆ لە ئێران و لە کوردستان. هەر ئێستا لە شاری ورمێ مەراسمێکی باشکۆ بۆ ئەسپەردەکردنی فەرجادی دەروێشی لە گیانبەخکردوانی قیامی سەراسەری بە شوعاری مردن بۆ خامنەیی بەڕێوەیە لە شاری ورمێ دوێکە کەسێک بە ناوی لاوێک بە ناوی فەرجادی دەروێشی بە تەقەی هێزەکانی ڕژیم گیانی بەختەکە هەر ئێستا لە شاری ورمێ خەریکی ئەسپەردەکردنی ئەوەن وە خەڵک بە شوعاری مەرگ بەرخامنەیی خەریکن ئەو مەراسمە بەڕێوە دەبن. ئیجازە بدەن هاوڕێی هاوکارم راپۆرتی ئەمڕۆتان بە زمانی کوردی پێشکەش بکات. ئاگادارن کە ئێمە ناوبەناو هەم بە زمانی فارسی هەم بە زمانی کوردی راپۆرت و گزارشاتی ئەمڕۆمان ئەوانەی کە هاوڕێیانمان لە بەشی هەواڵ بەدەستی ئێمە یەگەێنن پێشکەشتان یەکەین. گوێویستی راپۆرتی کوردی ئێسامان بن فەرمۆ. بەڵێ زۆر سپاس هاوڕێ ئاکۆ ماندوو نەبی لەم بەشەدا ئەم راپۆرتانی کە تا ئێستا بەدەستمان گەیشتووە بڵاو دەکەینەوە بۆ بینەرانی ئازیز. ڕۆژی چوارشەممە سی مانگی خەرمانان خوێندکارانی زانکۆکانی ئەلزەهرا زانکۆی تاران زانکۆی عەلامەی تەباتەبایی و علوم و تاقیقاتی تاران بۆ سێهەمین ڕۆژی بەردەوام دژی کوشتنی مەحسا ئەمینی و سەرکوتی بێبەزەیانی کۆماری ئیسلامی کۆبوونەتەوە و دژ بە بەرپرسانی باڵای ڕژیم دروشمیاوتوێتەوە. لە هەواڵێکی دیکەشدا هێزە سەرکوتگەرەکانی ڕژیم دەرگای هاتوچۆی زانکۆی تارانیان بەڕووی خوێندکارانی ناڕازی داخستۆ و ڕێگە نادەن بچنە دەرەوە. نیوەڕۆی چوارشەممە سی مانگی خەرمانان مەراسمی بە خاکسپاردنی تەرمی فەرجاد دەروێشی گیانبەختکردووی شەوی ڕابردووی ڕێگای ئازادی و بەرابەری لە شاری ورمێ بە بەشداری هەزاران کەس و بەوتنەوەی دروشمی شەهید نامرێ و مەرگ و نەمان بۆ خامنەیی بەڕێوەچوو. هاوکات لەگەڵ بەڕێوەچوونی ڕێوڕسمی ناشتنی تەرمی فەرجاد ناوەندی شاری ورمێ قەرەباڵغە و خەڵکی ناڕازی بۆ جارێکی دیکە بە دروشمی مەرگ و نەمان بۆ خامنەیی خۆپیشاندانیان دەست پێ کردووە. شەوی سێشەممە 29 مانگی خەرمانان لاوێکی خەڵکی شاری سنا بە ناوی نیما بێهزادپور بە تەقەی هێزە سەرکوتگەرەکانی ڕژیم گیانی بەخت کرد. هەروەها ناسنامەی ژنێکی خەڵکی شاری قەسری شینی و دانیشتووی کرماشان کە شەوی ڕابردوو گیانی بەخت کرد بوو ئاشکرا بووە کە بریتیە لە مین و مەجیدی. بەپێی هەواڵێکی گەشتوو بە تۆڕی میدیای کۆمەڵەکە دەستمان گەشتووە هێزە سەرکوتگەرەکانی ڕژیم لە شاری سنا بۆ شناسایی خەڵک پەنایان بۆ کوادکۆپتەر و پەحبات هێناوە و بەردەوام لە ئاسمانی شارەکە دەسوڕێنەوە. بەپێی هەواڵێکی دیکە ڕۆژی سێشەممە 29 مانگی خەرمانان دوو هاوڵاتی خەڵکی سنا بەناوەکانی ئەمیر قوڵامی و حەیات هەڵماسی لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەست بەسەر کراون. هەروەها لە شاری بۆکان دوو ئەندامی بەڕێوەبەرایەتی ئاژانسی هەواڵنەری مکریان بەناوەکانی مەسعود و خوسرە و کورسپور لەلایەن ئیدارەی ئیسلاحاتی بۆکانەوە دەست بەسەر کراون. لە شاری دیواندەرەش هاوڵاتیەک بە ناوی ئەبوبەکر قوڕیشی دەست بەسەر کراوە و لە شاری مەریوانیش 4 کەس بەناوەکانی فەرهاد مەلەکی شۆڕش ئیبراهیمی سەرکەوت عەلیپور و هەیبەت عەلیپور پاشپانکێش بۆ ئیدارەی ئیسلاحاتی ئەو شارە دەست بەسەر کراون. لە شاری مەهاباتیش هاوڵاتیەک بە ناوی سابر عەبدوڵڵا تاش لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەست بەسەر کراوە. کۆمەڵێک لە کامیۆندارانی سەرانسەری ئێران بەمەبەستی پشتیوانی لە خۆپیشاندانی گەلانی ئێران دژ بە ڕژیمی سەرکوتگەری کۆماری ئیسلامی بانکێشنامەیەکیان بۆ دەستپێکی مانگرتنی سەراسەری لە ڕۆژی پێنجشەممە 31 خەرمانانەوە بڵاو کردێتەوە داوا لە تەواوی هاوپیشەکانیان دەکەن پەیوەستی ئەم مانگرتنە بن. راپۆرتێکی کە گروپی هەکەری ئانۆنیمۆس بۆ پشتیوانی لە خەڵکی ناڕازی ئێران ڕایگەاندووە کە ماڵپەڕەکانی کۆماری ئیسلامی هەک دەکات و لە ڕۆژی ڕابردووەوە ماڵپەڕی فەرمی کۆماری ئاخوندی ماڵپەڕەکەی خامنەیی جنایەتکار ماڵپەڕی بانکی ناوەندی و ماڵپەڕی وەزارەتی ئێرشاد لەلایەن ئەو گروپەوە هەکراوە. ڕۆژی چوارشەممە 30 مانگی خەرمانان سەر و کۆماری شیری وەک یەکەم سەرکردەی جیهانی لە وتارەکەی لە نەتەوەی گرتوەکاندا باسی ژینا ئەمینی کرد و کۆماری ئیسلامی ڕسوا کرد. گابریێل بۆریچ سەرۆکە چەپگەراکەی شیلی
یەکەم سەرکردەی گیانی بوو کە لە یەکەم ڕۆژی کۆبوونەوەی نەتەوەی گرتوەکان لە ناوی ژینا ئەمینی هێنا و خوازیاری ڕاگررتنی توندوتیژی دژ بە ژنان بوو. بەڵێ تا ئێستام راپۆرتانی کە بەدەستمان گەیشت پێشکەشتان کرا حتمما لە درێژەدا راپۆرتی کەکات حتمما دێنەوە خزمەتان مایک دەدەینە هاوڕێ ئاکۆفەر. زۆر سپاس هاوڕێ ئەمیری خۆشەویست، حتمما لە مەجای تر بۆ درێژەی راپۆرتەکان دێنە خزمەتان. هەڵبەت ئەم راپۆرتانە ئێمە لە بەرنامەی ڕاستەوخۆ هەم بەرنامەی فارسیمانە بێ وێڕای هاوڕەکانی هەم راپۆرتی فارسیشمانە بێت و ئەمانەوێت بە هەردوو زبان ڕۆماڵی گزارش و راپۆرتەکانی ئێوەش بکەین. جارێکی ترێڵێمەوە ژمارە تەلەفۆن بۆ پەیوەندی ئێوەی خۆشەویست 246 1960 64 لە ڕێگای تۆڕی ئینتەرنەتی واتساپەوەیە. زۆریەک لە شار و شارەشکەکانی ئێران هەروەها کوردستانیش ئەمڕۆ بڕیاریان درێژە پێدانی خۆپیشاندانە ئادرس و کاتەکانیان بڵاو بۆتەوانێ لە ڕاگەیاندراوەکانی خۆیان لە ناو شارەکان و لایەن نەهادە مەدەنی و پیشەیەکان لە ناو شارەکانی ئێران بڵاو بۆتەوە لە تۆڕە کۆمەڵایەتەکانی شەیە. ئێمە هەوڵە دەین ناو بناوە ئەوانەی کە بەدەستمانەگات بۆتانی بخوێننەوە کاتەکانی بڵێن. پێشەوە بە ئیشارە بەوە بکەین کە دوێشەو لە پیرانشار لە ئاخرین کاتەکانی تاوابوونی بەرنامەی زیندووە ئێمە تعدادێک ڤیدیۆ و وێنەمان بۆ هات لە خۆپیشاندانی ئەو شارە لە خانەی کۆن یا لە پیرانشاری کۆنەوە دەستی پێکرد و هەموو شاری لە خۆگرتەوە. تەقەی هێزەکانی ڕژیم ڕوو لە خەڵک وەکو باقی خۆپیشاندەرەکانی تر لە شارەکانی تری ئێران درێژەی هەبوو، تێدا خەڵک بریندار بوون. پیرانشار ئەمڕۆ جارێکی تر بڕیاری داوە کە بێتەوە سەر شەقام و هاوکات لەگەڵ باقی شارەکانی تر درێژە بە خۆپیشاندانەکانیان بدەن. لە شاری ڕاشت ڕاگەاندنێ کاتووە کە سعاتی حوتی ئێوارە لە مەیدانی معلم دەستەکەنەوە بە تەزاهورات و خۆپیشاندان لە شاری ڕەشت سعاتی حوت مەیدانی معلم. لە مەشهەدەوە جارێکی تر ڕاگەاندن هاتووە سعات 6 ئەمڕۆ پارکی میلەت مەیدانی شوهەدا هاشمیە پیرۆزی ڕاهنەمایی ئەحمەد ئاواد موسەلا شەریعەتی و ئەوانیش بڕیاریان داوە کە بێنە سەر شەقام لە شاری مەشهەد لە سعاتی 6 ئێوارەوە. ئەو گەڕەکانەی کە باسم کرد ئێڵێمەوە پارکی میلەت مەیدانی شوهەدا هاشمیە پیرۆزی ڕاهنەمایی ئەحمەد ئاوا موسەلا و شەریعەتی دێنەوە سەر شەقام و ڕاگەاندن درراوە کە لەم تەزاوراتە بەشداریەکەن. بەردەم باڵوێزخانەی کۆماری ئیسلامی لە ئەستانبوڵ قەرەباڵەخە خەڵکێکی ئێژگار زۆر ڕژاونەتە ئەوێ لەچکە ڕووسەریەکانیان ئاور تێبەدەن قەتڵی مەحسای ئەمینی مەحکوومەکەن شعاری دژی حکوومەتیەدەن لە بەردەم باڵوێزخانەی ئەو شارە. ئەڵێ لە شاری کرماشان ترس و خۆف ڕژاوەتە دڵی کاربەدەستانی کۆماری ئیسلامی ئێران لەوێ لە مەیدانی نەوبەهار کە ئەمڕۆ قەرار وایە گردبوونەوە هەبێ و خەڵک کۆبوونەوە و درێژە بە ناڕەزایەتی و ئەترازەکانیان بدەن خەریکن سەندەڵیەکان و شوێنی دانیشتەکان هەمووی کۆکەنەوە بۆی کە مەجال نەبێت بۆی کە خەڵک لەوێ جارێکی تر دابنیشێ و فرسەت دروستکەن بۆ خۆپیشاندان و ئاعترازی تر. لە شاری ڕووتسەر مەیدانی شارەداری
لە شاری ڕووسەر مەیدانی شارەداری قەرار وایە جارێکی تر کۆبوونەوە هەبێت. لە شاری قوم سەعاتی 18 یا 6 ئەم ئێوارە بۆ قەتڵی مەحسا یەمینی و دژایەتی لەگەڵ ئەو جەنایەتە فەراخانی خۆپیشاندان و ناڕەزایەتی دراوە. لە مەیدانی سەدووق لە شاری قومیش سەعاتی 6 ئێوارە بڕیارە کە خۆپیشاندان کرێت. لە لاهیجان مەیدانی متەهەری دەوری ئیسەخر سەعاتی 7 لە لاهیجان مەیدانی متەهەری دەوری ئیسەخ سەعاتی 7 خەڵک بڕیار وایە کۆبوونەوە درێژە بە ناڕەزایەتی بدرێت. نیشانەکان وامان پێڵێ فەراخانەکان داخوازیەکان وامان پێڵێ کە ئەم ڕۆژ وەکو باقی ڕۆژەکانی تر ناڕەزایەتیەکان درێژەیانە بێت و خەڵک یانەوێ ئەترازەکانیان درێژە پێ بدەین. لەم وایە کاک یوسفی ئەردەڵان لەسەر خەت بێت. کاک یوسف سڵاو لێبێ ئەم کاتت باش. هاوڕێیانم لە بەشی فەنی کاک یوسفی ئەردەڵانمان بە وەسڵکەن. کاک محەممەد سڵاو لێ بێم کاتت باش بەنامەی ڕاستەوخۆیە بەژی سپاسەکەم دەنگت بڵاو بێتەوە کاک محەممەد. کاک محەممەد ببوورە هاتبوویتە سەرهێڵ. بەڵێ وا دیارە کاک یوسف بڕیارە لە بەرنامەی فارسی وێڕای هاوڕەکانی و توێژێکمان لەگەڵا بکات کلیپێک ببینن هاوڕەکانی دێت و توێژێکمان نەبێت لەگەڵ کاک یوسفی ئەردەڵان هەڵسوڕاوی چەپ و دێرینی سیاسی. کلیپێک ببینن تا هاوڕەکانی دێتێ سدیۆ. اینجا با قراقات قرچک ما هم برای هشتگ اصلیتاتون نمیگیرم، میخوام ببینن دارن آتیش میزنیم بابا دیگه. ماشاءالله
بینندگان عزیز، در این بخش از ویژه برنامه اعتراضات و اعتصابات سراسری در ایران همراه خودمون رفیق یوسف اردلان، فعال سیاسی چپ رو داریم. رفیق یوسف، خیلی خوش اومدین. رفیق یوسف، صدای منو دارین؟ رفیق یوسف، فکر کنم مشکلی پیش اومده. تا مشکل ما رفع بشه از تظاهرات بگیم. بله، بینندگان برامون پیام فرستادن از اینکه از طریق تلویزیون ما به مردم بگیم که اونایی که مغازه دارن دوربین هاشون رو که جلوی درب مغازه هاشون دوربین دارن دوربین هاشون رو خاموش کنن یا اینکه بردارن، برای اینکه از طریق این دوربین ها معترضین شناسایی نشن و در اکثر کوچه ها که خونه هایی که نزدیک به میادین و خیابان های اصلی در خونه ها رو باز کنن که زمانی که نیروهای سرکوبگر به دنبال معترضین راه میافتن، معترضین بتونن وارد این خونه ها بشن و خودشون از دست اونا نجات بدن. خیلی از بیننده‌ای که این پیام رو برای ما فرستاده که این درخواست رو از تلویزیون ما پخش کنیم ازشون سپاسگزاریم. رفیق یوسف، شما هستین؟ بله، یه بیننده هم پیام فرستاده. کرمان میدان آزادی، اول 1001 شب میدان کوثر، امروز تجمع و اعتراضات شروع میشه. خواستن که از تلویزیون ما این آدرس رو بگیم و براشون پخش کنیم. کرمان میدان آزادی، اول 1001 شب میدان کوثر. خیلی از این بیننده عزیز سپاسگزاریم. بینندگان عزیز، یک بار دیگه اعلام کنم که با شماره هایی که پایین صفحه تلویزیونتون هست شما میتونید گزارشات، عکس ها و تصاویری رو که از تظاهرات دارید، همچنین پیشنهاداتتون رو برای ما از طریق این شماره تلفن بفرستید تا از طریق ویژه برنامه زنده اعتراضات و اعتصابات پخش بشه. بله، برامون پیام اومده که از ارومیه مردم به خیابونا ریختن و یک صدا فریاد میزنن خامنه ای حیا کن، این مملکت رو رها کن. فکر کنم رفیق یوسف از استودیو خارج شدن. امیدوارم مشکلشون حل بشه و زودتر برگردن. از همکارمون میخوام که یک کلیپ پخش کنن تا این مشکل رفع بشه و با ایشون گفتگوی کوتاه داشته باشیم. عزاداریش باطله، بسیجی باطله، عزاداریش باطله، بسیجی باطله، عزاداریش باطله.
بله عزیزان بیننده، مردم عزمشون رو جمع کردن تا این بار برای همیشه این رژیم ضد بشر رو به خاک بسپارن. رفیق اردلان عزیز، صدای من رو دارین؟ رفیق اردلان صداتون مشکل داره رفقای تکنیک. رفیق اردلان صدای شما برای ما واضح نیست رفیق اردلان. بله بینندگان عزیز، همونطور که اشاره کردیم تمام شهرهای ایران به این اعتراضات پیوستن. هم میهنان از ما میخوان که بهتون اطلاع بدیم اگر مغازه دارید و درب مغازه هاتون دوربین مداربسته نصبه، دوربیناتون رو یا خاموش کنید یا بردارید، برای اینکه از طریق دوربین های شما نیروهای سرکوبگر بعداً میتونن بیان این دوربین ها رو بگیرن و معترضین رو شناسایی کنن و همچنین خونه هایی که به میادین اصلی و خیابونای اصلی نزدیک هستن درب خونه هاشون رو باز کنن که معترضان بتونن موقعی که توسط نیروهای سرکوبگر دنبال میشن وارد خونه هاتون بشن و خودشون از دست اونا نجات بدن. همچنین توصیه شده که گروه وارد میادین و خیابون ها بشین که تک نفری اونا نتونن معترضین رو بگیرن و با خودشون به سیاهچاله هاشون ببرن و همه ما میدونیم که چطور اونا رو تحویل خانواده هاشون میدن. بله یه فراخوان هم اومده به قیام و خیزش بیرجند ساعت 18:30 میدان مادر بیرجند. رفقای بیرجندی، هموطنان عزیز بیرجندی، اگر از تلویزیون ما صدای ما رو میشنوید، اگر صدای ما رو میشنوید به این اعتراضات بپیوندید. رفیق یوسف اردلان شما رو داریم با خودمون در استودیو؟ رفقای تکنیک صدای رفیق یوسف اردلان بله خبر یه پیام برامون اومده از شهر پاوه. آروین اقبالی شهروند اهل پاوه و یکی از معترضان به کشته شدن ژینا امینی که دوشنبه 28 شهریور ماه توسط نیروهای امنیتی پاوه بازداشت شده بود، تا لحظه فرستادن این پیام گفتن که از سرنوشتشون هیچ خبری در دست نیست و نامشخص هستند که در کجا هستند و در چه وضعیتی هستند. ولی از رفقای همکارمون میخوام که یک کلیپ پخش کنن. امیدوارم این بار بتونیم که با رفیق یوسف اردلان گفتگوی کوتاه داشته باشیم.
بله بینندگان عزیز، متاسفانه نتونستیم رفیق یوسف اردلان فعال سیاسی و چپ رو در استودیو با خودمون داشته باشیم به صورت تصویری، اما خب خوشبختانه تونستیم تماس صوتی باشون برقرار کنیم و الان ایشون صدای ما رو میشنون. رفیق یوسف سلام و درود، خیلی خوش اومدید به برنامه زنده و ویژه اعتراضات اعتصابات سراسری. درود بر شما و بینندگان عزیز. بله رفقا، صدای رفیق یوسف پخش میشه؟ بله رفیق یوسف گرامی، میدونید که خب در چند روز گذشته مرگ مهسا باعث شد که توجه های نه تنها مردم ایران بلکه همه جهان رو به کردستان باشه و اعتصاب عمومی. سپس این اعتراضات همه ایران رو در بر گرفته. حتی میدونیم که در شهرهای مختلف خارج از ایران هم تجمعات اعتراضی صورت گرفته. ارزیابی شما از این اعتراضات چیه؟ از دید شما چطور این اعتراضات رو ارزیابی میکنید نسبت به اعتراضات سالهای گذشته؟ چه فرقی این اعتراضات با اعتراضات پیشین داره؟ همونطوری که میدونید در ظرف این 43 سال کم کم در واقع همه تغییرات اجتماعی هم یواش یواش پیش میاد، ولی یه وقت مثل آبی که به جوش بیاد به حد جوش میرسه و از حد جوش دیگه شرایطی دیگه رو پیدا میکنه. من چون قبلش هم دورانهای مختلفی رو دیدم، یعنی سال 57 رو دیدم، سال 57 رو زندان بودم اومدم بیرون و شرایط اون موقع رو دیدم، میتونم به خودم حق بدم این مقایسه هایی بکنم. بعدش هم بعد از سال 57 به طور کلی نسلی عوض شد، نسلی عوض شد، اما تاریخ عوض نمیشه. یک پروسه‌ایه. این گند حکومت جهل و جنایت دینی در پروسه تاریخ ایران وجود داشت. انقلاب مشروطه این از بین نبرده بود. همراه با حکومت این به اصطلاح شریعتیای شیعه اسلامی وجود داشتن و دیدیم سال 57 وجود آوردن و حاکم شد. و در این نسل‌هایی که عوض شده دیدیم سال 88 رو به گونه‌ای. سال 87 وقتی که جوونا به خیابون اومده بودن اون وقت میگفتن در واقع الله اکبر، فرقی داشت با سال 57. سال 57 اونایی که میومدن الله اکبر میگفتن برای همین وجود آوردن این حکومت نکبت اسلامی بود. اما اون الله اکبر که سال 50 مثلا 88 میگفتن معناش این بود که اون حکومت داره. و میبینیم که سالهای بعد این پروسه شکوفایی، این تغییر ماهیت بالاتر رفت تا سال 98 تا همین اخیراً که دیدیم که پروسه رو داره و الان دیگه داره به اوج کمال خودش داره میرسه و میبینیم که درسته مهسا رو کشتن، ولی قبل از این هم دخترها زندانیای دیگه کسای دیگر هم کشته بودن، اما این عکس من رو ایجاد نکرد. اگه یادمون باشه چند سال قبل از سال مثلا در 2011 بود در تونس که اون حرکتی که به وجود اومد، یه فروشنده در تونس خودش آتش زد، تبدیل به یه جرقه شد که تمام دنیای عرب رو در بر گرفت و بهش گفتن بهار عربی و سلسله اتفاقات بود. منظور این که یک حرکت در یک زمان در یک مورد معین ایجاد میشه برای در واقع انفجار اجتماعی که تا اون موقع جمع شد باشه. و الان میبینیم این مسئله تکامل محتوای بالایی رو داره. وقتی که این شعار ژن آزادی، زن زندگی آزادی تبدیل میشه به سمبل، این خودش به معنای این که این دوران جدید، این دوران شکوه و عظمت دیگه داره، پر از انسانیت و شادی و در واقع پر از زنانگی و این در واقع دوران اخیر ما رو خیلی خیلی فرق میذاره. کاملا معلومه
با دوران گذشتش و این طبعا در مقابل با این انقلاب، این حرکات میبینیم که حکومت سرکوبگر هم میکنه دیگه، جونش به این بسته است و بدترین شدیدترین حملات هم میکنه. اما یه نکته رو باید در نظر داشته باشیم که آزادی تاوان داره و این رو هم تاریخ نشون داده. این اصلا قابل مقایسه نیست مقدار در واقع تلفات جانی که در انقلابات داده میشه در مقابله با جنگ هایی که تحمیل میشه به مردم. همین جنگی که حکومت ایران و حکومت عراق کردن، بیشتر 2 میلیون نفر رو کشت، حدود 20 میلیون نفر آواره شد. منظور این که اونا حکومت سرمایه، حکومت با جنگ، با ناآرامی، با حفظ نابرابری زنده است و در مقابلش متاسفانه خیلی تاوان میگیره و این تاوان رو باید حساب شده داد. یعنی تا تونست از صدمات جلوگیری کرد، اما به این که بگیم صدمات صفر وجود نداره. درسته تو خیابون اومدن، یکی از مسائل یک باید انجام بده، اما باید تمام زیرکیمون رو در قبال حفظ جان همه و خودمون انجام بدیم و این نکته‌ایه که خود در واقع جوونا من یاد دارم که همون موقع خود جوونا در لحظه بسیار کوتاهی بسیار خودآموزی میکنند از شرایطی که وجود داره و الان این خوشبختی وجود داره که فضای لایحی داره وجود میاد. لایحی که قدم اول هر حرکتیه و این در واقع شکست دیگه. مسئله این نیست که دیگه بگیم ولی قدم برداشتن که بشکن، ولی ابهت، اعتبار و اون چیزی که به چه برای خودتون درست کرده بودن این حکومت، این دیگه شکسته و در واقع بی‌اعتباری حکومت، بی‌اعتباری همکاراشون، بی‌اعتباری همکارای با حکومت و بسیجی و امثال هم در میان مردم و رسوا شدنشون دیگه علنی شده و عادی شده. من گمان نکنم بعد از این دیگه یک بسیجی، یک خانواده بسیجی، یک پاسدار، یک سرکوبگر بتونه در واقع بدون شرم سرشو بالا بگیره. یعنی مطرود شدنان اونا هستن. ممکنه دوران طول بکشه، ممکنه صدماتی ببینیم، اما این صدمات دیدن وقتی مقایسه بکنیم با جبر و دوری که اونا بر سر ما وارد میارن که اگر هم قیام نکنیم اونها ما رو خواهند کشت. مگر سال 67 چه کردن؟ یعنی از آغاز اون قیام خودشون کردن تا سال 67 چه جنایاتی انجام ندادن. در زندانی بود، فعلا کار نکرده بود، اقدامی نکرده بود، کشتن. یعنی مسئله این نیست که اونا بگیم اگر کاری نکنیم سالم خواهیم موند. نه، دیگه به حدی رسیده. فقط باید در مقابل با خطرات موجود نهایت در واقع کاردانی رو انجام داد. اما واقع وقتی هم به پای در واقع فداکاری ها میرسه که لازمش هست، آن هم شدنیه و امیدوارم این مرحله رو که مرحله زنانه است، چون اگه در نظر بگیریم تمام انقلابات از زبرشون انقلاب کبیر فرانسه که مبدأ میذارن مردانه بوده تا قرن 19 و قرن 20 تا قرن 20 هست که کم کم و حتی تا حرکات اخیر نقش زنان، حضور زنان یا نادیده گرفته میشه یا نبود. ولی الان حضور زنان نه تنها خودشون رو نشون دادن بلکه به طور وسیعی داره به صورت سمبل و در واقع با افتخار تمام دیگه میشه انقلابات هستیم به بعد با شکوه، رزمنده، زیبا، انسانی و شاد، یعنی انقلابی خواهد شد زنانه و این رو باید به بال نیک گرفت و با امید بود که شونه به شونه هم دیگه بتونیم این حکومت جبر و نکبت و استکبار رو
به عقب بریم. بله رفیق یوسف، خب زنان هم تنها نمیتونن انقلاب رو به سرانجام برسونن. قاعدتاً باید زنان و مردان در کنار هم باشن و این پروسه رو تا انقلاب به مقصد برسونن. اینطور نیست؟ بیگمان همینطوریه. اصلا وقتی اسم بشر میبریم اون چیزایی که دیگه طی تاریخ داره روشن میشه. وقتی کلمه بشر موقعی که اون حقوق بشر رو نوشتن، این از اون بعد از اینکه اولی این کلمه وجود میاد، بشر یعنی زن و مرد. ما بشر تنها زن یا تنها مرد نداریم. بله نه از این که گفتین انقلاب زنان است. انقلاب خب بالاخره زنان نقش چشمگیری در این اعتصابات و اعتراضات داشتن، برای همین گفتم. عنوان استانبول عرض کردم که نقشش داشت که نقش خودش رو زده و به عنوان یک سمبل خیلی پیروزمنده. چون تا حالا هرچی انقلاب بوده بدون اینکه البته آرمی داشته باشه، انقلابات شوخی نداره، مردانه بوده و هنوزم که هنوزه تمام دنیا هیئت‌های حاکمه اگه در مجموع در نظر بگیریم غیر از یک کشور اسکاندیناوی تعداد زن‌ها بسیار کمه. یعنی این فضای جهانی رو میگم، ولی اون چیزی که در ایران بود این اصلا فرق میکنه. ما حضور زنان رو اگرم یادم باشه، یادمون هست کسایی که حتی از من ممکنه بعد 20 سالم جوان‌تر باشه به شما عرض کنم حضور زنان رو مثلا در صفوف جنبش در کردستان، متاسفانه کردستان اون موقع خوب شناخته نشد. کردستان که منطقه‌ای بود، یعنی مناطقی که به اصطلاح که اسلام سیاسی برش حاکم نبود، یعنی حتی قبل از قیامت، یعنی فضایی بود که غیر دینی ها هم میتونستن حرف بزنن. اصلا فضا اینطور نبود که به اصطلاح شریعت حاکم باشه. مردم مسلمان بودن و هستن خیلی ها، ولی مسئله زندگیشون، مسئله سیاسیشون جدا بود از پروسه دینی و شریعتشون. بله رفیق یوسف عزیز، زمان برنامه ما خیلی کوتاهه. شاید امیدوارم در یه فرصت دیگه بتونیم در همین ویژه برنامه زنده در خدمت شما باشیم، اما این بخش از برنامه زمانش خیلی کوتاهه. اگه شما پیامی دارید رو به مردم آسی، مردم معترض ایران، چه کردستان چه ایران، کلا سراسر ایران رو میگم، میتونید از تلویزیون ما این پیام رو به گوش مردم برسونید. البته من این شانس رو داشتم که حرف رو بتونم بزنم و واقعا یعنی مسئله اینی که دیگه اون ابهت و اون ترس از حکومت شکسته و تمام دهک‌های پایین تمام 80% بیشترش زیر خط فقر، یعنی کارگران و زحمتکشان و کارگران و زحمتکشان یعنی چی؟ یعنی زن و مردش، نه یکیش نه و این آرمه در واقع سمبل زنانگی، سمبل پیروزی هست که الان دیگه در پیش رو داریم. یعنی نمیشه دیگه مبارزه کرد اگر همراه نباشیم کارگر و زحمتکش و توده های محروم زن و مرد. اینجا دیگه زن و مردی هست که در این دوران به دنیا آمده و امیدواریم که موفق و پیروز باشیم. ما چشم انتظار پیروزی های بیشتری هستیم، به پیروزی هستیم که در آینده نه خیلی دور بهش بتونیم گام بزرگی رو برداریم. تو اون پروسه ادامه داره و تاریخمون رو این افتخار رو داشته باشیم که در این دوران هم زندگی کردیم. بله ما هم از شما سپاسگزاریم رفیق یوسف اردلان عزیز که همراه ما بودید. بله آنچه که تقدیمتون شد گفتگوی بود با رفیق یوسف اردلان، فعال سیاسی چپ در مورد ارزیابی اعتراضات و اعتصابات. سپاسگزارم که تا این لحظه هم با ما همراه بودید. از رفقای عزیز تقاضا دارم یک کلیپ پخش کنن و رفیق همکارم در بخش کردی به خدمت شما میرسن میان. بیا تو بیا بریم تو پگاه میترسم. آی نه یا حضرت عباس یا امام رضا.
جزیره کیش 29 شهریور.
صدامون نمیشنوه. بی ناموسا. اینجا باغ آباد قرچک ما هم برای هشتگ Oi chiave ora na polícia. Polícia brava só brava. شهاب فجدان تدي سوي. شه.
ببورن بینەرانی خۆشەویست هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەکەمان ئەو هەواڵانەی کە ئێستا بەدەستمان گەیشتووە ئەومان پێڵەیە کە شاری سەردەشت هاتوونەتە سەر شەقام دەرگیر بوون لەگەڵ هێزەکانی ڕژیم شعاری مەحکومکردنی کوشتنی ژینایان داوە شعاری دژی حکوومەتی مەرگ بەر دیکتاتۆر و مەرگ بەر خامنەی دراوە لە ئیسفەهانیش هەروەتر لە زۆربەی شارەکانی تر بەو فەراخانەی کە تا ئێستا دراوە بڕێک لە شارەکان بڕێک لە شارەکان هێشتا نەهاتوونەتە سەر شەقام بەڵام فەراخانی ئەوە دراوە کە بێنە سەر شەقام و درێژە بە ناڕەزایەتی بن بەڵێ ویدۆۆی شاری سەردەشتمان بەدەست گەیشتووە لە شاری سەردەشت خۆپیشاندان درێژەی هەیە خەڵک لەسەر شەقامن ئێستا هاوڕێیانمان پێیان ئەڵێن کە لە بەشی فەنی کە بێن و ئەو ویدۆیانە ئەگەر احتمالەن بەدەستیان گەیشتووە کە ئێمە بۆمان نردون کە وڵاوی بکەنەوە سپاس بۆ بینەرانەی کە بۆیان نردین بڵاوی دەکەنەوە لە خزمەتەوەی خۆشەویست وتمان پێشتر شارەکانی ڕاشت ڕووسەر لاهیجان کرماشان مەشهد ئەوانە ئەعلامیان کردووە کە ئەمڕۆ تەزاهورات بەڕێوابن لە شاری بانە پەیامان بۆ هاتووە ئەمڕۆ سعاتی 6 ئێوارە لە دەوری فەلەکەی مرۆەتی بەرەو خیابانی بیمارستان و فەرمانداری لەو ناوە خۆپیشاندان بەڕێواچێت کۆمەڵێک لاو خۆبەخشانە ڕاگەاندنێکیان داوە داوایان لە خەڵکی شاری بانە کردووە بە قیامی سەراسەری خەڵک لە ئێران تا ڕووخاندنی یەکجاری کۆماری ئیسلامی پەیوەست بن داوایان کردووە بۆ قەتڵی مەحسای ئەمینی بۆ مەحکومکردنی ئەو کوشتنە بێنە سەر شەقام و جارێکی تر ناڕەزایەتی دەرببڕن لە شاری سنەش هەروەتر پەیام هاتووە بۆمان داوایان لە خەڵک کردووە کە جارێکی تر لە دەوری مەیانی ئینقلاب خیابانی فردەوسی بۆ مەیانی ئیقباڵ بەولاوە تا 6 بەهمن و نزیک شەریفاوە ئێمە هەوڵەدەین بە شێوەی پراکەندە کۆ ببینەوە و درێژە بە ناڕەزایەتی و خۆپیشاندانەکان بدەین هاوکات لەگەڵ باقی شارەکانی تری ئێران تەبرێز ڕاستە کوچەی شەهناس سعاتی 6 خەڵکی شاری تەبرێز فەراخانیان داوە کە کۆ ببنەوە داوایان لە خوێندکاران و دانشآموزان و پەرستاران و بازنشەستەکان و لە کۆمەڵانی خەڵک کردووە سعاتی 6 لە کۆڵانی شاناس کۆبوونەوە دەست پێ بکەن کاشان چوارڕای سەلمان چوارڕای پیتزا سعاتی 7:30 لە کاشانیش قەرار وایە سعات 7:30 ئەم ئێوارەیە کۆبوونەوە وەڕێ بخرێ تا ئێستا ئاماری کوژراوەکانی ئەم قیامە گەیشتوەتە 7 کەس خاتونێکی شاری مەهاباد کە پێشتر لە هەواڵەکانە هاتبوو دوێکە لە شاری ورومیا لە کرماشان پێشتر لە دیواندەرە لە سەقس لە جەمعی ئەم کوژراوانە تایسە گەیشتووە بە 7 کەس بریندارەکان ڕێژەیان ئێژگار زۆرە بۆ ئامارێکی دەقیق و ڕسمی لە ڕاگەندراوەکان بڵاو نەبووەتەوە بەهۆی ئەوەی کە بڕێکی زۆر لە بریندارەکان چوونەتە ناو ماڵەکان و لە ناو ماڵەکانە حەشاردراون و لەوێ تیمارەکرێن لە بیمارستانەکان بڕێکی زۆریان لەژێر چاودێری نەهادە ئەمنیەتیەکانان و لەژێر چاودێری ئەوانە تیمارەکرێن و چاوەڕوانێوانن دوای ساڕێژبوونی برینەکانیان دوای تیمارکردنیان
ڕەوانەی زیندانەکانیان بکەن و دەست بە سەریان بکەن. لە تاران مەیانی وەلی عەسر مەحدود بە بلواری کشاوەرزی کەریم خان فاتمی فەلەکەی دوی سادقیە یا ئاریاشار مەیانی کاجیا سەعادەتاباد مەیانی تەجریش مەیانی منبەریە مەیدان تەجریش و منبەریە تێهران پارس فەلەکەی ئەوەڵ دووەم و سێوەم سەعاتی 6 هەڵبەت ئەمڕۆ لە دانشگاکانی تاران ناڕزایەتی و خۆپیشاندان هەرزوو لە سەرەتاکانی بەیانیەوە دەستی پێکرد بوو تا ئێستاش درێژەی هەیە و ئێستاش داوا کراوە لە خەڵکی تاران لەو ئادرسانەی کە خوێنمەوە بێن و لە خۆپیشاندانەکانە بەشدار بن مەیانی وەلی عەسر مەحدود بە بلواری کشاوەرزی کەریم خان فاتمی فەلەکەی دووی سادقیە یا ئاریاشار مەیانی کاجیا سەعادەتاباد مەیدانی تەجریش مەیدانی مونیریە پارس فەلەکەی ئەوەڵ و دووەم و سێوەم سەعاتی 6 داوایان کردووە کە وێنەی ئەو مزدورانە یا ئەو خۆفرۆشانەی کە لە شارە کوردنشینەکان لە بەرەی کۆماری ئیسلامین و لە سەفی هێزە ئەمنیەتیەکانان کە نردویانە بۆمان وێنەیەکی زۆریان بۆ نردوین کە بڵاویان بکەینەوە با خەڵک بیان ناسن و شناساییان بکەن. ئێمە لێرەوە داوا لەوانی ژەکەین کە بە ڕیزی خەڵک پێی وەسبن ڕیزەکانی سەرکوتگەر و سەرکوبگەری کۆماری ئیسلامی بۆ لە پێناو پوڵ و لە پێناو مەسلحەتێکی کاتی تێکەڵیان مەبن و بەریدەن و بچنە بەرەی خەڵکەوە قازانجی ئێوە لەوەیە کە ئێستاکە لە بەرەی خەڵکا بن. من ئێستا وێنەکانمان لەبەر دەستایە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەم وێنانە زۆر بڵاو بۆتەوانێ. ئەم بینەرە لە شاری دیواندەرە داوای لێکردوین کە وێنەکانیان بڵاو بکەینەوانێ. من لەبەر پرەنسیپی کاری میدیایی و تەلەڤیزیۆن ناتوانم بۆ خۆم و کارە بکەم بەڵام حتمما لە تۆڕە کۆمەڵایەتیەکان من زۆر لەم وێنانم بینیوە و بە دڵنیاییشەوە ئەمانە لای خەڵک ناسراون ئەمانە لای خەڵک شناسایی کراون و کاتێک کە پێشتریش باسمان کرد لە سەفەکانیان لە ناو ڕیزەکانیان ڕوبەڕووی ئەم خۆفراشانە بنەوە بەرخوردی خۆتانیان پێ بکەن و لەڕحاڵ بە هۆشیاریەوە لەگەڵیانە مەعاملە بکەن. پەیامێکمان بۆ هاتووەڵێ بە هۆکاری پارازیت بڕێک لە شارەکانی کوردستان و ئێران تەلەڤیزیۆنی کۆمەڵە قەتع بۆ ئێستا پارازیت خراوەتە سەر کاناڵە مەهوارەیەکان لەوانە تەلەڤیزیۆنی کۆمەڵە و بڵاو نابێتەوە. هاوکات خەتی ئینتەرنێت زەعیفە لە زۆر شوێن داخراوە و پەیوەندیگرتنی خەڵک لەگەڵ تەلەڤیزیۆنەکان و لە دنیای تۆڕە کۆمەڵایەتی بۆ بڵاوکردنەوەی هەواڵەکان زۆر ئەستەم و قورسە. لە خوڕەماباد مەیدانێ مادەر مەیانی ئیمام مەیانی ئینقلاب سەعاتی 6 لە خوڕەمابادیش خەڵک کۆبنەوە لەو سێ شوێنە کە ئیشارەم پێکرد. ئەمانە هەمووی بانگەوازی خۆپیشاندانی ئەمڕۆن. لە هەندێک لە شارەکان ئەوەگی ئیشارەم پێکرد تا ئێستا هەواڵی ئیسفەهان و سەردەشمان بەدەستگەیشتووە. پێشتر ورمێ دەستی پێکرده بوو، دانیشگاکانی تاران دەستیان پێکرده بوو. خەڵکی شاری سنە داواکەن کە بێنە سەر شەقام دووبارە وەکو ڕۆژانی ڕابردوو دەست بە ناڕەزایەتی و خۆپیشاندان بکەن. هەواڵێکم بۆ هاتووە لە شاری سەردەشت. نووسێتی هەر ئێستا لە کەمەربەندی شاری سەردەشت خۆفرۆشانی سەر بە کۆماری ئیسلامی لە ڕەبەت کە لە مەحەل لە شاری ڕەبەت بەوانە جاش ئەڵێن
لە جەرانی ئەترازاتی دوێ شەوی شاریوەر لە شاری ڕەبەت دوو گەنجیان دەست بەسەر کردووە، سۆران سولەیمانپور و گەنجێکی تر کە یەکێک لە کەسێکی تر بە ناوی کامران کاڵەدەر دەست بەسەر کراون. ئەڵێ تەنیا لە ڕەبەت مزدورەکان و بە قەولی ئەم بینەرەمان جاشەکانیان هێناوەتە سەر شەقام، نیروهای بوومی سەربەڕەژیمیان هێناوەتە سەر شەقام کە ڕوبەڕووی خەڵک بنەوە. هەتا ئێستا هێزە ئەمنیەتەکانی تر وەک نیروی انتزامی و کارمەندانی سەر بە ئیدارە ئیتلاعات نەهاتوون. لە شاری سەردەشت ڕوو لە خەڵک تەقە کراوە. لە کرمان مەیانی ئازادی سەعاتی 8 شەو، لە کرمان مەیانی ئازادی سەعاتی 8 شەو بڕیار وایە خۆپیشاندان کرێت لە کرماشان. هەواڵێکمان لە کرماشان بەدەستگەیشت، ئەڵێ شوێنە بە فارسی هاتووە ئیجازە بدەن کە هەر بە فارسی بیخوێنمەوانێ. ئەڵێ نقاطێ پرجەمیەت و مناطق ئەسلی شار کرمانشاه پر از لباس شخصی و یگان ویژه شده که میتوان به 4 راه و میدان زیر اشاره کرد. 3 راه مسکن، میدان گاراژ، میدان مرکزی، 4 راه نوبهار، 4 راه سیمتری دوم، میدان فردوسی. همچنین تمام نیروهای رژیم در آماده باش می باشند. عملا در این مناطقی که به آنها اشاره شد حکومت نظامی اعلام نشده ای موجود است. سپاس بۆ بینەرەمان لە شاری کرماشان. هەروەک ئاگادارم پێشتر باسی شاری کرماشانمان کرد کە ئەوانیش دووبارە فەراخانیان داوە کە لە 4 ڕای نەوبەهار و مەیدانی ئازادی یا گاراژ سەعاتی 6 ئەم ئێوارەیە دەست بە خۆپیشاندان کەنەوانێ. هەروەکو ئەو بینەرە خۆشەویستە لە کرماشان پەیامی بۆ ناردبووین، لەو دوو شوێنە بە تایبەت ئێستا حکوومەتی نظامیە و دیارە کە نیگەرانن لە دروستبوونی خۆپیشاندان و ناڕزایەتی لەلایەن خەڵکەوە. شاری کورد مەیدانی دانشگا سەعاتی 6، لە شاری کوردیش لە مەیانی دانشگا سەعاتی 6 خۆپیشاندانەکرێت. عێراق دوێنێ و پێرەکە شلۆغ بوو، خەڵک تەقەی لێکرا، هێزانیەکان ڕژابوونە سەر شەقام، شار بە تەواوەتی میلیتاریزە بوو. بڕێک لە لاوان و گەنجان لە کچان و کوڕانی عێراقیش لە ناو خۆپیشاندانەکان بریندار بوون. ئەمڕۆژ دووبارە داوایان کردووە لە باغی میلی سەعات 6 ئەمڕۆ گردبوونەوەیانە بێت، خۆپیشاندان بەڕێوە بن و درێژە بە ناڕەزایەتی و ئەترازەکانیانەدەن. پەیامێکمان بۆ هاتووە کە فاتمەی سپهری بازداشت کراوە. گوایە براکەی بەناوی ئەزغەری سپهریت لە تویتێکە بڵاوی کردوەتەوە کە ئیدارەی ئیتلاعات ڕژاونەتە ناو ماڵەکەی و ئەویان لەگەڵ خۆی بردووە. فاتمەی سپهری کە لەم چەند ڕۆژەی دواییدا لە ناو مێدیاکانە بە شدەت قەتڵی ماسای ئەمینی مەحکومە کرد و لە زۆریەک لە میدیاکانە و لە هاوڵنەرە وەک لێکۆڵەرەوە بەشداریە کرد و جەنایەتەکانی کۆماری ئیسلامی مەحکومە کرد و بەعلەنەن داوای ڕوحانی کۆماری ئیسلامیە کرد. جودێ و کەسانەش بوو کە داوای کرد خامنەیی دەست لە کار بکێشێت، نامەیەکیان ئیمزا کرد بوو. چەند ویدۆمان لە شاری سەردەشت بەدەستگەیشتووە. ویدۆکان زۆر بوون، ئێمە هەوڵەدەین لە مەجالێکە بڵاویان بکەینەوانێ. سەردەشت دەستی کردووە بە اعتصاب و ناڕەزایەتی. لە کرماشانەوە هەواڵمان بەدەست گەیشتووە
نووسێتی فەوری فەرارێ مەسئولانە کرماشا ئەسانەهایەشان بەهمەنی ئەمیری مقدەم و ستانداری کرماشان لە ترسی تووڕەیی خۆپیشاندەران شوێنی ژیانی خۆی بەجێهێشتووە و جەلەساتی ئیداری لە مەکانێکی نامەعلوم بەرگوزارەکات. بڕیار وایە ئەو دوو لاوە خوێنگەرمەی کە لە کرماشان کە یەکێکیان کچێکی 22 ساڵە بوو ئەمڕۆ ئەسپەردە بکرێت و خەڵک بڕیاریانداوە مەراسمی ئەسپەردەکردنی ئەو دوو لاوە ڕق و تووڕەیەکەی خۆیان بە ناڕەزایەتی و خۆپیشاندان دژ بە کۆماری ئیسلامی بەڕێوە برن. مەراسمی ئەسپەردەکردنی ئەو دوو لاوە خوێنگەرمەی کە زۆر بەداخەوە بەدەست هێزەکانی ڕژیم لە خۆپیشاندانەکانی دوێنێکی کرماشان گیانی ئازیزیان بەخ کرد ببێتە سەحنەی ناڕەزایەتی و ئێعتراز دژ بە کۆماری ئیسلامی. زۆریەک لە وەرزشکاران، هونەرمەندان، هەڵسوڕاوانی کۆمەڵایەتی چوونەتە بەرەی خەڵکەوە بە نووسینی پۆست و نامە و پامهای تویتەری جەنایەتەکانی کۆماری ئیسلامیان مەحکوم کردووە بە تایبەت ئەوانەی کە لە ناوەوەن زۆر فوتباڵیست و کوشتیگیر و وەرزشکای ڕەزمی جۆرا و جۆر زۆر لە هونەرمەندانی سینەما و مۆسیقا و خۆشنویسی زۆر یەک لە ژنان و پیاوانی بەرجەستە و ناسراوی ناو سینەما و وەرزش هاتوونەتە بەرەی خەڵکەوە پشتیوانیان لە ناڕەزایەتیەکان لە ئەعترازاتی خەڵک کردووە بەعام و قەتڵی مەحسای ئەمینیان مەحکوم کردووە. هەنێک پێشنیار هاتووە بۆی کە خەڵک چۆن ڕوبەڕووی پۆلیسی نظامی ببنەوە لە سەر شەقام. گوایە ئەم پێشنیارە لەلایەن تعدادێک لە کاربەدەستانی خودی ڕژیم لە ناو نیروهای ئینتزامی دراوەتە دەرەوانێ کە چۆن ڕوبەڕۆ ببنەوە، چۆن خۆپیشاندان و ئێعترازەکان کەم هەزینەتر بکرێتەوانێ، چۆن دەوری پۆلیس لێ بدەنەوە، تاکتیکی پۆلیس بۆ ڕوبەڕووبوونەوە لەگەڵ معتەرزین چییە، بۆی کە معتەرزین لە هەمان تاکتیک بۆ ڕوبەڕووبوونەوە لەگەڵ پۆلیس کەڵک وەرگرن تا بتوانن پۆلیس لەو ناوە ڕاو بنێن و بتوانن بەجێ ئەوەی کە پۆلیس زەربە لەمان بدا ئەمان زەربە لە پۆلیستن. فەزا بە شدەت بەپێی ئەو پەیامەی کە ئێستا بەدەستێمە گەیشتووە بۆنی قیامەدات، بۆنی شۆڕشێکەدات. کۆماری ئیسلامی و کاربەدەستانی ئەوان خەریکن بە دروستکردنی سێناریۆ لە جگە لە ئەبزاری سەرکوب بۆ بەلاڕێدابردننی ئەم ناڕزایەتیانە تێکۆشێت. ترس و خۆف و وەحشەت ڕژاوەتە ناو دڵی کاربەدەستانی کۆماری ئیسلامی و بەتایبەت بەشی ئەمنیەتی و نظامیە و دەسەڵاتە. گوایە زۆربەیان شوێنی ماڵ و ژیان و کاری خۆیان جێهێشتووە و یا شاریان بەجێهێشتووە چوونەتە مەکانێکی تر کە دەموچاویان نەناسرێتەوە یاکو هەر لەو شارەی خۆیانە شوێنی ژیان و کاری خۆیان گۆڕیوە. نمونەی ئەو پەیامەی کە لە کرماشانەوە بۆمان هات و لە هەواڵنێرەکانە هاتووە کە هەندێک لە ئوستاندار و فەرماندار و کاربەدەستانی ئەمنیەتی شارەکانی تریش لە ڕەدەی سەرەوەیان شوێنی ژیان و گوزەرانی خۆیان بەجێهێشتووە. ویدۆیەکمان لە شاری سەردەشت هەیە. ئەگەر هاوڕێیانمان لە بەشی فەنی ئامادە بن ئەم ویدۆمان بۆ بخەنە سەر دێنەوە بۆلاتان. درگیری مردم با نیروهای حکومتی سردشت. سی شهریور ماه سردشت، تظاهرات ضد حکومتی.
شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی مرگ بر جمهوری اسلامی 30 شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی سردشت 30 شهریور ماه سردشت درگیری مردم با مزدوران خامنه‌ای مرگ بر جمهوری اسلامی 30 شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی جان آزادی جان آزادی مرگ بر دیکتاتور مرگ بر دیکتاتور مرگ بر دیکتاتور مرگ بر دیکتاتور دیکتاتور مرگ بر دیکتاتور مرگ بر دیکتاتور مرگ بر دیکتاتور 30 شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی مرگ بر جمهوری اسلامی 30 شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی سردشت 30 شهریور ماه سردشت درگیری مردم با مزدوران خامنه‌ای مرگ بر جمهوری اسلامی درگیری مردم با نیروهای حکومتی سردشت سی شهریور ماه سردشت تظاهرات ضد حکومتی جان آزادی جان آزادی بەڵێ بینەرانی خۆشەویست هەر ئێستا ڤیدۆیەکمان بەدەست گەیشتووە لە دانشگای علومی تحقیقات بە شعاری ژن ژیان ئازادی هەموو ئەو بنەرانەی کە بۆ تەبلیغات بۆ حیجاب هەبوو هەموو ئەو ڕێکلامانەی کە بۆ تەبلیغاتی پوششی ئیسلامی هەبوو هەمویان خسوەتە سەر زەوی و خەریکەن ئاوری تێبەرەدەن و ئەمەش بە اعتراض بە سیاسەتی دژی کۆماری ئیسلامی و هەروەها بۆ محکومکردنی قەتڵی مەحسای ئەمینی بەڕێواچێت ئەوەی کە بینیتان ئەو ڤیدۆیە اعتراضاتی شاری سەردەشت بوو لە بڕێک لە شارەکانی تر وردە وردە خەریکەن خەڵک دێنە سەر شەقام و درێژە بە ناڕزایەتیەدەن ئەوەش بڵێنەوە کە حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵە خۆی بە پشتیوانی ئەم ناڕزایەتیە زانێت وەکو لە ڕاگەیانەکانی پێشووی باسی لێکردووە داویێتە دەرەوانێ و لە ڕاگەیانەکان و لە هەواڵەکانی هاتووە حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵە پشتیوانی لەم ئاخێزە جەماوەریە ئەکات لە ڕۆژی یەکەمەوە بە وردی چاودێری ئەم ئاخێزە بووە هەر لە ڕۆژی یەکەمی مردنی مەحسای ئەمینی محکومی کرد داوای مانگرتنی کرد و ئێستاش خۆی بە پشتیوان و خۆی لە پەنای ئەم ئاخێزە جەماوەریە دەبینێتەوانێت حتمما لە ڕاگەیەنراوەکانی تری حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵە دووبارە ئەمانە ڕەنگەداتەوانێت پێم وابێت هاوڕێ عادڵی ئەلیاسی ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە لەسەر خەتا هاوڕێ عادڵ سڵاو ئەم کاتت باش
سڵاو لە ئێوە هاوڕێک ئاکۆوە مادوو نەبوونی لە هاوکارانی تلویزیۆنی کۆمەڵاکەم و ئەرزی سڵاویشم هەیە لە خزمەت هەموو بینەرانی و بەردامە. زۆر سپاس هاوڕێ عادڵ، ئاگاداری هەواڵەکان هەیت نامەوێ بچمەوە سەر وردەکاریەکەی و خۆت حتمما بە وردی تاقیبت کردووە. ئەمڕۆ خۆپیشاندان و ناڕزایەتیەکان درێژەیان هەیە. ئیسفەهان و ورمێ، سەردەشت، دانشگاکانی تاران هەمووی هاتوونەتە سەر شەقام. هەندێک داخواز و داواکاری هەیە کە لە شارەکانی تر ئادرس و کاتی بەڕێوەچوونی ئەترازات لەلایەن خەڵکەوە دیاری کراوە لە هەواڵەکان و لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بووەتەوە، ئێمەش لێرەوە بڵاومان کردەوە. زانین هەڵسەنگاندنی تۆ بۆ ئەمە چییە و پەیامت چییە؟ کاک ئاکۆ، ئەوەی کە ئێمە ئێستا ئەیبینین لە ڕاستیە ڕۆژانێکی مێژوویە کە ئێران نەتەنها لەژێر حاکمیەتی کۆماری ئیسلامی لە ماوەی 43 ساڵە، بەڵکو لە مێژووی 100 ساڵی ڕابردوویە، مێژووی پێوتێ مێژووی مۆدەرنی ئێران کە لەوێ ئاعترازاتی جەماوەری، ئاعترازاتی ئەخشاری مختلفی کۆمەڵایەتی شکلیان گرتووە، نمونەیمان نەدیوە. هەم لە ڕووی عمقی جۆغرافیاییەوە بگرە، وەسعەتی جۆغرافیاییەوە، و هەم لە ڕووی عمقی ڕادیکالیزم و نوێگەرایی لە شعار و دروشم و خواستەکانیانە. ئەنی لە هیچ دەورەیەکە ئەمە ئاعترازاتێکی سەراسەری ئەلەم شکڵە بە پانتایی جۆغرافیایی ئێران و بەو بەردەوامیە ئەو چەند ڕۆژە بەو شور و شۆقەوە و لە لایەکی تریشەوە ناوەرۆک و مەزمونی شعارەکانمان نەدیوە. ئەمە ئەوەمان پێڵێ کە کۆمەلگای ئێران بەگشتی بە دەرەجەی لە بلوغ گەیشتووە کە ئێتر لە نێو پۆستی کۆماری ئیسلامی دای سەپاندووە بەسەر جەمای ئێرانە جێگەی نابێتەوە. خواست و داخوازی کۆمەڵانێکی خەڵکی پێشکەوتوو لەگەڵ دەسەڵاتێکی کۆنەپەرست. ئەم ئاخێزە جریقەیەک لە ئاسمانی ساف نەبوو هەر بۆیە. باوەڕی من ئێستا باتەوەجبەوەی کە تەداومیان پەیدا کردووە ئەو ئاعتراز و ناڕزایەتیانە، ئەبێ نەوعی پشتیوانیەکە جۆرێک لێ بکەین و بە تەئەکیدەوە هەڵسوڕاوان لە ناوە ڕەهبەرانی مەیدانی جۆرێک هەسوکەوتی لەگەڵەکەن کە ئەو بەردەوامیە بە شێوەی خۆی بمێنێتەوە یا بە شێوەیەک لە شێوەکان دەرحاڵ بمێنێتەوە. نوێگەرایی تر کە ئەم ڕووداوانەی ئەخیر ئەم ئاخێزەی ئەخیر بە ئێمە نیشاندەوە و زۆر کەس پێ ئاگادار بوو، بەڵام لێرە تەسبیت بوو، ئەویش پێگەی ژنە لە هەر تەغیر و تەحوڵاتێک کە ئێستا وە لە داهاتوە لە کۆمەلگای ئێران بێتە پێشەوە. وەختی ئەڵێن کۆماری ئیسلامی شکستی هێناوە لە حاکمیەتی خۆیدا، خۆ تەبیعەتەن یەکێک لە ئەساسترین شاخسەکانی ئاوا ئەرزیابیەکەوەیە کە ئەو پشترە لە کۆمەلگا کە ژنان بن هەوڵی ئەدا پاسیڤیان بکە، خانە نشینیان بکە، دواکەوتوو بیان هێڵێتەوە، بیان کا بە قۆلی خۆی بە دایکی مهرەبانی ماڵەکان و مناڵ بە دنیا بێنەوە کاریان بێ. ئەوە ئێستا بوون بە مبارزترین و خەباتکارترین خەڵکانی ناو کۆمەلگا، لەسەر شەقامن، لە کونجی ماڵ نین، خەریکن شوێنە دەوڵەتیەکان و شوێنە گشتیەکان داگیرەکەن. وجا بزانە ئەو شکستەی بەسەر کۆماری ئیسلامیدا هاتووە لە چ ڕادەیەکایە. بۆیە ئێسەوە باوەڕی نەتەنها من هەموو لێک کۆڵینەوەیە کە ئێستا لەسەر ئەو ئاخێزانە بکرێت ئەوەیەکە پێش بەو جوڵانەوە ناگیرێت. ئەمە بەو معنانیە بۆ شێوازی ئێستا بەردەوامی پێداکە، حتمما شێوازەکەشی بە گۆردرێ، بەڵام ئەوەی کە جێگەی گومانیە بەردەوامە بێ، تەداوم پەیداکە لە شکلێکی ترا تەنانەت بەربڵاوتریش ئەبێتەوە و ئەرکی تەکتەکی ئێمە ئەوەیە کە پشتیوانی لێ بکەین لە قسەکانی خۆشتا بوو. هەر بۆیە بەڕاستی جێگەی شانازیە کە جەرەیانی ئێمە کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران ژیرانەترین بەرپرسانەترین هەست و کەوتی لەگەڵ ئەو ڕووداوانە کرد، لە شوێنی خۆیدا نمایشێکی قودرەتی فراهەم کرد کە خەڵک بتوانن پێی بدا، یا بەشێک بوو لە فراهەمکردنی نمایشی قودرەتی کۆمەڵانی خەڵک لە ڕۆژێکە کە مانگرتنەکە بوو. زانرا ئەوە چەند کەسێک نی کە کۆماری ئیسلامی لە ڕاگەیانەکەی خۆیدا لە ڕژاوندەتە سەر شەقام و ئاشوب دروست دەکەن. ملیۆنها خەڵکن، چونکە ناکرێت چاپۆشی لێ بکەی وەختی هەموو شوێنێ داخراوە ئاعتساب کراوە.
هاوکاتیش کە ڕخەڵ ڕژایە ناو خیابان ناو شەقامەکان دیار کەوت کە ئەوانش تعدادێکی کەمی ناڕازی نین کە کۆمەڵێک دەم و دەستگای ئەمنیەتی کۆماری ئیسلامی کۆیان بکاتەوە بەڵکو ئەوەندە ژمارەیان زۆرە وەسعەتیان زۆرە هەموو هێزە تیارەکانی کۆماری ئیسلامیش کە 43 ساڵە تەمرینیان پێکراوە بەرەنگاری هەلومەرجێکی ئەوە بن دەسە پاچە بوون و هیچیان بۆ ناکرێت بۆیە ئەم ڕۆژانە بمێژوو وەسڵە بێ بەڕاستی ئەمە لەوانەیە کتێبی لەسەر بنووسرێ ئەمە ساڵها لێ کۆڵینەوەی لەگەڵ ئەکرێ کە بزانێ ئەم جوانبی مختلف و مثبتەی کە ئەم ڕووداوە لە مێژووی ئێراندا خوڵکە چی بوون و ئەمە ئەبێتە دەستاوردی خەبات و تێکۆشانێک کە هەموار ئەکا درێژەی خەبات و تێکەشانی داهاتوو لە دژی کۆماری ئیسلامی زۆر دشوارە بڵێن چی بەسەردێ بەڵام ئەوەی کە گومانی تیانە تازە ناخەوێتەوە بشکلێ لە ئەشکال درێژە پەیداکە. زۆر سپاس هاوڕێ عادڵ من پرسیارێکم نییە پێم خۆش بوو بۆ چەند خولەکێک بێت و پەیامی خۆت بڵێ حتمما لە بەرنامەهای داهاتووی تەلەڤیزیۆنی کۆمەڵە زیاتر لەسەر ئەمە لێکدانەوە و هەڵسەنگاندنمانە بێ و کاتی زیاتری بۆ تەرخانەکەین من پرسیارێکم نەماوە ئەگەر خۆت وتەیەکی زیاترت ماوە کە بەم قسانەی زیابکەی لە خزمەتان نەخێر زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ تۆ هاوڕێ عادڵ کات خۆش سپاس بۆی بەشداریت کرد. بەڵێ بینەران لە شاری مەریوانەوە پەیاممان پێگەیشتووە ویدۆیەک هاتووە ئەڵێت کە هێزە سەرکوبگەرەکانی یەگانی ویژەی پۆلیس دژە شۆڕش بە ماشینی ئاوپاش لە خیابانەکانی مەریوانە ئەگەڕێن فەزایان میلیتاریزە کردووە فەزای شاری مەریوان ئەمنیەتیە ترس و خۆف چوەتە ناودڵی کاربەدەستانی ڕژیم و هەر بۆیەکە هێزە ئەمنیەکانی خۆی و مۆزدورانی محەلی لە مەریوان لە ناو شار و کۆڵان و شەقامە گشتیەکان بڵاوی پێکراوە و بە شێوەیەک ئەیانەوێت فەزایەک لە ڕۆعب و وەحشەت بخەنە ناودڵی خەڵکی مەریوان کە بە قەولی ئەم بینەرە بۆ خۆی لە پەیامەکەیە هاتووە و توێتی خەیاڵیان خاوە مەریوان شاری کاکفوادە و بیهەوێت ناڕزایەتی دەست پێ بکات لەمانە سڵ ناکات. دووبارە ویدۆی ترمان لە شاری سەردەشت پێگەیشتووە و بینەرێکمان لە شاری سنا لەسەر هێڵی تەلەفۆنە لەند بینەری خۆشەویست ئەم کاتت باش سڵاو لێبێ لەسەر هێڵ نییە لەسەر هێڵی تەلەفۆن لەسەر هێڵە بڵێ ببورە دەنگی پشڕا بینەری خۆشەویستم کاتت باش دانشجویان و کارگران ایران برای تداوم مبارزات و قیام شکوهمند مردم سراسر ایران علیه حکومت جمهوری اسلامی و رسیدن به آزادی و رفاه و برابری در خیابان‌ها بمانیم. بەڵێ زۆر سپاس بۆم بینەرە پەیامێکی نرد بە زبانی فارسی دەست خۆش بێت داخوازیەوە کات تا گەیشتن بە ئاواتەکانمان تا گەیشتن بە دنیایەکی ئازاد و یەکسان لەسەر شەقام بمێنن و درێژە بە خەبات بدەن. بینەرانی ئازیز بە پێی ڕاگەیەندراوەکانی حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵا لە کوردستان جەرایانی ئێمە بە گرمی پشتیوانی لە سەرهەڵدانی جەماوەری خەڵکی ئێران کردووە و پشتیوانیش دەکەین لەمە بەدواش هەڵسوڕاوانی ڕەوتی ئێمە لە هەر شوێنێک بە پێی تەشخیصی خۆیان چۆنیەتی بەشداری و تاکتیک و شێوەی کاری گونجاو ڕەچاوەکەن. هەروەکو پێشتریش ئاماژەم پێدا حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵا هەل لە سەرەتای سەرهەڵدانی ئەم قیامەوە هەل لە ڕۆژی یەکەمی کوشتنی مەحسای جوانە مەرگەوە
لەسەر هێڵ بووە، ئەم قەتڵەی مەحکوم کرد، فراخانی ئاعتسابیدا. ئێستاش لە جەرایانی سەرهەڵدانەکانەوە هەر پشتیوانی گەرمی خۆی لێ دەکاو و درێژەی پێدەدەین و هەروەکو لە ڕاگەیانەکەشە هاتووە بە پێی تەشخیصی کادر و هەڵسوڕاوانی ئێمە لە شوێنی ناڕەزایەتیەکان تاکتیک و شێوەی کاری هەڵدەبژێرن. هەروەکو هاوڕێ عادڵیش ئیشارەی پێکرد، ئێمە وەک حیزبی کۆمونیست ئێران و کۆمەڵە بە گەرمی پشتیوانی لەو سەرهەڵدانە دەکەین. بینەرێکمان لە شاری بۆکان خۆی بە ناوی عقاب لە بۆکان ناساندووە، ئەڵێ سڵاو لە بۆکان حکوومەتی نظامیە، حتا لە بەردەم بانگەکانیشە نگەهبانی تایبەتی هێزە ئەمنیەتیەکان مەوجودن، وەک ڕۆژانی پێشوو سەرباز عادیاندانا، ئێستا هێزی تایبەت لە بەردەم بانگەکانیشە مستەقەڵن. سڵاوە نێرێ بۆ هەموو هەڵسوڕاوانی سیاسی، درود بۆ ژنەهای کورد، ژن، ژیان، ئازادی. زۆر سپاس بۆ ئەم بینەرە خۆشەویستەمان لە شاری بۆکان. بینەرێکمان پەیامێکی بۆ ناردوین بە زمانی کوردی. نووسێتی ئێستا کە قۆناغی دیکە لە خەباتی کۆمەڵانی خەڵک دەستی پێکردووە، کاتی خۆیەتی کە داوات بکرێت لە ڕێکخراوە مەدەنیەکان و ئیتحادیەکان کە پێیوەست بن بە خەباتی خەڵکی خرۆشاو. پەیام بۆ سەربازان ناوەندە سەنعەتیەکانی ئێران، ئەو کەسانەی کە لە بواری پەروەردە کار دەکەن، ئاعتساب و مانگرتن، هەروەها پێیوەستبوون بە شێوەیەکی هێمنانە بە خەڵک. بەڕاستی لە بواری زێهنی ئەوڕۆ کۆماری ئیسلامی بە تەواوی وێرانە، تەنیا گولە بۆ کۆماری ئیسلامی ماوە و هیچی تر. بینەرێکمان ئەم پەیامەی ناردووە، نەزانم لە کام شارەوەیە، نووسێتی کە جێی خۆیەتی کە ئێستا داوا لە کۆمەڵانی خەڵک لە تەنانەت سەربازەکان لە شوێنهای پەروەردە بکەین کە بە ڕیزی خەڵک پێوەست بن. کۆماری ئیسلامی شتێکی بێجگە لە گولە و سەرکوب و سەرکوت بەدەست نەماوە. پێشنیاری بینەرێکمان ئەمڕۆ لە ئامۆل، لە تاران، لە ئیسفەهان، لەو شارانە خۆپیشاندان کراوە. ویدۆی ئەو شارانەمان لەبەردەستایە. هاوڕێیانمان لە بەشی فەنی ئامادە بن، ئەم ویدۆانتان بۆ دەگرین. فەرموو. خیابون وسط، خط درازات، اینجا تهران، خیابون سیمتریجه، تقاطع رویایی. همه بچه واقعا بیشرف بزنیش، آشقالا بزنیش، بکشیش. کثافت آشقال کسش بیشرف. زندگی آزادی، زندگی آزادی، زندگی آزادی. بەڵێ ئەوەی کە بینیتان سەرهەڵدانەکانی ئەمڕۆی ئیسفەهان، ئامۆل، تاران و ئیسلامابادی غەرب بوو. مرگ بەر ڕەیسی، مرگ بەر خامنەیی، ژن، ژیان، ئازادی. دروشمەکان هەموو
دەسەڵاتی کۆماری ئیسلامی نیشانەگرتووە. خەڵک عەزمی جەزم کردووە بۆ ئەوەی کە کۆماری ئیسلامی بڕوخێنە و چیتر نایهەوێ لە ژێر سێبەری ئەم نظامە نەگریسا درێژە بە ژیان بدا. شەقامەکان قەرەباڵەخەن لە لۆڕستان لە تۆڕە کۆمەڵایەتەکان بڵاو بێتەوە کە ئەوانیش ئەمڕۆ بە ڕیزی خۆپیشاندەران پێوەستە بن. لە شارە جۆراجۆرەکانی ئوستانی لۆڕستان ئەم هەواڵە دانرا بوو ئەمڕۆ کە ئەوانیش ئەیانەوێت بە ڕێزی ناڕەزایەتی و خۆپیشاندەران پێوەست بن. شاهینشار بەپێی ئەو هەواڵەی کە دانراوە لە تۆڕە کۆمەڵایەتەکان بڵاو بێتەوە، خیابانی فەردەوسی سەعاتی 6 ئەم ئێوارە بەپێی ئەو ئامارە کە لە تۆڕە کۆمەڵایەتەکان هەیە، بەپێی ئەوەی کە کۆمەڵێک خەڵکی دانیشتوانی شارەکان بڵاویان کردوتەوە بۆ خۆیان و لە تۆڕە کۆمەڵاتەکان قەراریان داناوە کە لەکوێ و سەعات چەند و چۆن کۆ ببنەوە. زیاتر لە 40-50 شار تا ئێستا شوێن و مەکانی کۆبوونەوەکانیان معلوم کردووە. لە هەر حاڵ چاوەڕێواکەین لە درێژەی ئەمڕۆ 30 خەرمانان جارێکی تر وەک ڕۆژانی ڕابردوو هەموو ئەم شارانە بخرۆشێن و یەک پارچە دژ بە دەسەڵاتی کۆماری ئیسلامی بێنە سەر شەقام. بەڕێزێک وێنەیەکی بۆ ناردوین لە یەکێک لە هەواڵنێرە بەناوبانگەکانی کوردستانی باشوور بناوی بەڕێز ڕەنج سەنگاوی کە هاوسۆزی خۆی بۆ بنەماڵی مەسا دەربڕیوە و بە شێوەیەک پشتیوانی لە ئاخێزی جەماوەری لە ئێران و کوردستان کردوە. زۆر سپاس بە و بینەرە خۆشەویستە. بینەرێکی تر لە شاری بۆکان پەیامی بۆ ناردوین، بچێتی هەروەکو پێشتر خۆتان ڕاتەنگەیان شار بە تەواوەتی ملیتاریزەیە. خەڵک بەڵام بە شوێن هەلێکە ئەگەڕێت بێتە سەر شەقام. چاوەڕێ بن ئەمڕۆ هەواڵی شاری بۆکانی شەخوێننەوە، هەواڵی ناڕزایەتیەکانی شاری بۆکان ئەخوێننەوە. لەوانەیە هەندێک زووتر یا درەنگتر، بەڵام هیوادارم ئەگەر ئینتەرنێت مەجال بدا و لێمان قەتعنەکەن حتمما هەواڵ و راپۆرتان بۆ نێرین لە شاری بۆکان. گەنجێک لە بانا خۆی ناساندووە، ئەڵێ ئێمەش ئەمڕۆ لە بانا گەنجانی شاری بانە بڕیارمان داوە بچینەوە سەر شەقام. هیوادارم هەموو لاوانی خوێنگەرمی بانا بە کچوو بە کوڕ بێنە سەر شەقام و لەگەڵ باقی شارەکانی تریش ئێمە بێدەنگ نەبین. ئێمە هیچ کات بێدەنگ نەبووین و سەرمان بۆ کۆماری ئیسلامی دانەنەواندووە. ئەمڕۆژ بێدەنگ نابین. ئەمڕۆژ لەگەڵ شارەکانی تری ئێران دێنە سەر شەقام. گەنجێک لە شاری بانا، لە شاری سنا دووبارە پەیاممان بۆ هاتووەڵێ بێدەنگ بین خوێنی لاوەکانمان بەفیڕۆ چووە. بێدەنگ بین بریندارەکانمان ساڕێژ نابن. بێدەنگ بین زیندانەکان پڕ ئەبێت. بێدەنگ بین دیسان نەکبەتی دیسان نەهامەتی لاوانی خوێنگەرمی سنا چاوەڕێی هەڵمەتی پۆڵاینتانین. کاوە لە شاری سنا ئەم پەیامی بۆ ناردوین. لە شاری پاوە پەیامان بۆ هاتووە، ئەڵێت ئێمەش وەکو ڕۆژانی ڕابردوو دێنە سەر شەقام. خیابانی پاوە خوێنی تێڕژە، ئەو خوێنە بە ئاو ساڕێژ نابێت. ئەو خوێنە تەنیا بەلاچوونی دەسەڵاتی نەگریسی کۆماری ئیسلامی. بە هەورامی شتێکی بۆ ناردوم بەداخەوە بۆم ناخوێندرێتەوە، لە هەر حاڵ دوایی هاوڕێ هاوکارم هیوادارم بەدەستی بکەوە بۆ خوێنێتەوە. بەڕێزێکی تر لە شاری سەقز، لە شاری سەقزی خۆشەویست، شار هێشتا لە شۆکی مەحسای ئەمینیدایە. شار تووڕەیە. سەقز ئامادەی ئاخێزێکی ترە. لاوانی خوێنگەرمی سەقز خۆیان گیان ناکەنەوە لە باقی شارەکانی تر. چەندێکمان لێ بکوژن، چەندێکمان لێ بریندارکەن،
ناترسین ئێمە دێنە سەر شەقام. لاوێک لە شاری سەقزەوە ئەم پەیامی بۆ ناردوین. بینەرانی خۆشەویست، من هەوڵەدەم ناوبەناوە ئەو شوێن و کاتی خۆپیشاندان لە شارەکانی تری ئێران کە بڵاویان کردووەتەوە و لە زۆربەی تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە لە ناو کاناڵە جۆراوجۆرەکانە مەوجودە بڵاوی بکەمەوە کە ئێوەشی لێ ئاگادار بن. تا ئێستا زۆربەی شار و شارچکەکانی ئێرانی گرتووەتەوە. لە هەمەدان نسوێتی ئارامگای بابەتایر ساعتی 6 ئەمڕۆ بە پێی کات ئێستا بێت دەستی پێکرد بێت لە هەرحاڵ 6 بە کاتی ئێران ئێستا ساعتیشی لاداوە. تەبان ئەمە هەواڵێکە کە بڵاو بۆتەوانێ و لەوانەیە بە تۆزێک تاخیر. بەڵام هەروەک بوتم دوێشەویش لە وتوێژێک لەگەڵ کاک حەسەنی ڕەحمانپەنا هەندامی کومیتەی ناوەندی کۆمەڵی شارەمان پێکرد کە خەڵک ئەم دەورە زیاتر بە شەو دێتە سەر شەقام. ئەمە وەکو تاکتیکێک کە کۆمەڵانی خەڵک لە ناڕەزایەتیەکان کەڵکی لێ وەرەگرێت بۆی هەرچی زیاتر بتوانن تەسیریان بێ و ئەڵێ ئینستاگرامیش فیلتر کراوە. پامێکمان هەرێستا بۆ گەیشتووە. ئەڵێ ئینستاگرامیش فیلتر کراوە و زۆر یەک لە کاربەرانی ئینستاگرام یا ناتوانن واردی ئەکاونتەکانیان ببن یاکو دەستڕەسیان بە کولی پێینە یا زۆر بە زەحمەتە. هەڵێ لە چەند کاتژمێر پێش ئێستاوە دەست پێڕاگەیشتن بە ئینستاگرام و ئەکاونتەکان لە ئێران ئیمکان پەزیر نییە. بینەرێکمان ئەم هەواڵەی بۆ ناردوین. بینەرانی خۆشەویست، سەرهەڵدانەکان ئاخێزی جەماوەری بە معنای قیام لە ئێران دەستی پێکردووە. حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵە هەر لە سەرەتاوە پشتیوانی لەم قیام و ئاخێزە کردووە و لەمە بە دواشتەی کات. هەڵسوڕاوانی ئێمە ئەوانەی کە بە شێوەیەک لە بەرەی ئێمەیان لە شوێنی ژیان و لە شوێنی سەرهەڵدانەکان شێوەی کار و تاکتیکی گونجاو بۆ بەشداری لەم هەڵبژاردنە لەم ناڕەزایەتیانە بەکارێنن. ئێمە وەک حیزبی کۆمونیستی ئێران و کۆمەڵە لەپاڵ ئەم سەرهەڵدانانیان پشتیوانی لێ یەکەین بە گەرمی و هیوادارین کە نەتیجەی هەبێت. حتمما لە ڕاگەیاندنەهایەکی پێشتر کە ئاماژەمان پێدووە ئەومان کردووە و لە ڕاگەیاندنهای داهاتووشە ئیشارەی پێەکەین بەو مەسەلە گرنگە. ئەگەر هاوڕێیانمان کلیپیان ئامادە بێت کلیپێک بخێنە سەر و دەگەڕێنەوە بەلاتە.
حکومتی. سردشت. سی شهریور ماه سردشت. تظاهرات ضد حکومتی. جان آزادی، جان آزادی. مرگ بر دیکتاتور، مرگ بر دیکتاتور، مرگ بر دیکتاتور، مرگ بر دیکتاتور. دیکتاتور، مرگ بر دیکتاتور، مرگ بر دیکتاتور، مرگ بر دیکتاتور. سی شهریور ماه سردشت. تظاهرات ضد حکومتی. مرگ بر جمهوری اسلامی. سی شهریور ماه سردشت. تظاهرات ضد حکومتی. سردشت. سی شهریور ماه سردشت. درگیری مردم با مزدوران خامنه ای. مرگ بر جمهوری اسلامی. بله بینندگان عزیز ویژه برنامه زنده اعتراضات و اعتصابات سراسری در ایران و کردستان، درود دوباره من رو پذیره باشید. در این قسمت از برنامه با رفیق محمد رفیق محمد صدای منو ببندید. گوشی لپتاپ. بله من صداتون رو میشنم، البته با یک مقداری مثل پارازیت و اینا. درود باشید. بله صدای باستابش داره برمیگرده. بله رفیق محمد. بله الان خوبه، الان بهتر شد. بله رفیق محمد. اما خب صدای داره. الان خوبه صداتون. الان صداتون خوبه. بله
بله بینندگان عزیز، امیدوارم مشکل صدای رفیق محمد رحیمی از فعالین کارگری چپاکمانی است که همراه ما هستند در برنامه امروز حل شده باشه. بله رفیق محمد، با سلام و درود. من متاسفانه صداتون رو ندارم. الان صدای منو دارین؟ هندزفریتون رو در بیارین. صداتون رو ندارم متاسفانه. بله هندزفریتون رو چطور بهش اگه شما صدای منو میشنوین، بله بله، من پیام خودم رو اعلام بکنم خدمت بینندگان عزیز برنامه. از بچه حضورتون، به نظرم حرکات 3 روز گذشته موفقیت بزرگی بوده برای جنبش اپوزیسیون جمهوری اسلامی و از ضربه کاری به این رژیم وارد شده. رژیمی که ظرف 43 سال گذشته به جز کشتار، به جز بیخانمانی، به جز فقر و فلاکت، به جز گرانی بیشتر روزانه، به جز مشکلات عدیده و فلاکت برای مردم کارگر و زحمتکش چیز دیگری نداشته، این رژیم مورد ضربه قرار گرفته. الان نه تنها در شهرهای کردستان، الان در بسیاری از شهرهای ایران، چنانکه در برنامه‌های خودتون مرتب اعلام میکنین، هر لحظه بر دامنه حمله و یورش به نیروهای جمهوری اسلامی افزوده میشه، اضافه میشه. این یه موفقیت به نظرم بزرگ در درجه اول. مسئله اینه که الان در شرایط کنونی چجوری ما این جنبش رو در واقع احزاب سیاسی، رهبری سیاسی این جنبش بتونه ارتباط در ارگانیک برقرار بکنه با بدنه، با توده هایی که در شهرها حی حاضر در حال درگیر هستن با نیروهای سرکوبگر رژیم، و چجور بتونیم این جنبش رو قدم هایی به پیش برانیم تا منجر بشه نهایتاً به سرنگون کردن در واقع انقلابی رژیم جمهوری اسلامی و به گور نهادنش. این اینجوریه که چون که مطمئن نیستم از صدا و اینا، همین الان کل پیام من میگم، بایستی ضمن در حالی که صحبت میکنیم به اصطلاح جنبش های کارگری، زنان، مالباختگان، بازنشستگان، اتحادیه های کارگری، چه میدونم اتوبوسرانی تهران، تمام اون جنبش ها و حرکت های کارگری که در ایران هستند، جنبش زنان و دانشجویان، اینا بایستی اعلام پشتیبانی بکنن و بپیوندن به این جنبش. یکی اینه، برای اینکه این مسئله در واقع امید بهشون داده بشه در پایین در میدان، بایستی احزاب سیاسی بیان به طور متحد پشتیبانی بکنن. 6 جریان سیاسی که حزب کمونیست ایران باشون در ارتباط هستش، به اضافه احزاب دیگری هستن سیاسی به نام کارگر، به نام زحمتکش، به نام کمونیسم، به نام کارگر، دارن علیه جمهوری اسلامی مبارزه میکنن. این احزاب بایستی بیان متحدن پیام پشتیبانی بدن و ستادی ایجاد بکنن برای اینکه بتونن به طور لحظه‌ای، روزانه، ساعت به ساعت راهنمود بدن، کمک بکنن، اخبار بهشون برسه، انعکاسش رو بگن به مردم که الان باید چه کار کرد. چون که میبینیم الان خود توده مردم دارن کتک میزنن نیروهای سرکوبگر رژیم رو، آتش میزنن ماشین ها که ابزار سرکوب این جمهوری اسلامی هستش. به اضافه این که 3 روز الان در خیابان هستن.
خب برای اینکه خستگی پیش نیاد برای این مردم، خب تا چند روز میتونن تو خیابان باشن؟ بایستی اقدامات مرتب یا به پیش میره یا به پس میره، نمیتونه ساکن وایسه. برای اینکه به پیش بره این دو چیزیه که به ذهن من میرسه: احزاب سیاسی و نیروهای یک ستاد فرماندهی ایجاد باید بشه، مرتب راهنمود بده به جنبش، و همچنین بخش‌های دیگر جنبش با اعتصاب کارگری، با چه میدونم اعتصابات وسیع و اینا پشتیبانی بکنن این جنبش رو که رژیم کاملا دیگه مستاصل بشه، قدرت سرکوب رو از دست بده. بایستی گسترش پیدا بکنه، هم از لحاظ سطح و هم از لحاظ عمق. هم از لحاظ سطح به شهرهای دیگه مرتب بایستی گسترش پیدا بکنه. شهرهایی که تا به حال نپیوستن بایستی بپیوندن به شهرهای مثل تبریز، مثل رشت، مثل تهران، مثل اینا که یا اصفهان اینا که هستن. بایستی اون شهرهای دیگه هم بیان که رژیم نتونه از نیروهاش به طور متحرک استفاده بکنه، از یک گوشه ببرشون به گوشه‌ای که مثلا الان گرمه اونجا رو سرکوب کنه. اگه همه جا در همه حال گسترش به این از لحاظ سطحی، از لحاظ به اصلاح شکلش بگیم خیلی دارای اهمیت، همچنین از لحاظ رادیکالیسم. خب شعار در واقع الان بنا به مرگ یک دختری به نام مهسا این ماجرا رو خلق کرده، چون علتش رو میدونیم که جنبش های گذشته هم در نگاه بکنیم و اینها میبینیم که لبریز شده دیگه این قضیه، که به خاطر موی سر یک دختر بیاد یک مرتیکه نمیدونم سرهنگ سپاه و فلانه یه مشت بکوبه بر سرش و دچار ضربه مغزیش بکنه و اینجوری جانش رو از دست بده. خب به خاطر یعنی مردم این مسئله رو نمود 43 سال سرکوب این رژیم میدونن و به خیابان ریختن و دیگه تحملشون از دست دادن. خب برای اینکه این قضیه یک بار برای همیشه تمام بشه نمیتونه به همین جا ختم بشه، بایستی گسترش پیدا بکنه، هم سطحی هم عمقی، رادیکال بشه، جنبش کارگری بیاد پشتش، اعتصابات کارگری بیاد پشتش و جنبش های دانشجویان، جنبش زنان به طور کلی متحدتر بشن و ارتباط ارگانیک ایجاد بشه بین اون ستاد فرماندهی در واقع که بایستی اگه تا الان به سازمان داده نشده بایستی سازمان بگیره همین امروز و بتونن راهنمود بدن به این جنبش. به نظرم این امکان بزرگیه که بتونیم از شر رژیم شکنجه و اعدام و سرکوب و ضد زن برای همیشه خلاص بشیم و مردم زحمتکش ایران برای همیشه از شر این رژیم خلاص بشن. راهش این به نظر من میرسه. خیلی ازتون سپاسگزارم رفیق محمد گرامی. فکر کنم مشکل صدامون حل نشده چون شما همچنان صدای منو ندارین. خیلی از اینکه دعوت ما رو پذیرفتین سپاسگزارم. درود بر شما. بله رفیق محمد. بله خب بینندگان عزیز، گزارشی همکاران من گزارش تکمیلی رو آماده کردن از اعتراضات و اعتصابات امروز که براتون میخونم. گزارش‌های مردمی و تصاویر رسیده به تلویزیون حزب کمونیست ایران و همچنین ویدیوهای پخش شده از سوی کاربران شبکه‌های اجتماعی حاکی از تداوم اعتراضات سراسری مردم ایران در شهرهای مختلف ایران و نیز همچنین دانشجویان سراسر کشور می باشه. ظهر امروز چهارشنبه 30 شهریور ماه دانشجویان دانشگاه تهران، الزهرای تهران، امیرکبیر، علم و صنعت، دانشگاه سمنان و دانشگاه اصفهان در محوطه دانشگاه به اعتراضات خود ادامه داده و گزارش شده در برخی از این دانشگاه‌ها بین دانشجویان و نیروهای بسیجی و حراست که حافظ منافع رژیم هستند درگیری به وجود اومده. از جمله شعارهای رادیکال دانشجویان میتوان به مرگ بر دیکتاتور و دانشجوی الزهرا طالب خونه مهسا اشاره کرد. همچنین اعتراضات مردم در شهرهای ایران از ظهر امروز در تهران در منطقه پل حافظ ادامه داشته و این خیابان توسط مردم سنگربندی شده.
در ارومیه شمار زیادی از مردم اقدام به تجمع کردند و شعار مبتکرانه‌ای که دیروز در تبریز سر داده شده را تکرار می‌کنند. آذربایجان بیدار پناه کردستان. همچنین بنابر تصاویر رسیده در بعضی مناطق ارومیه معترضان با نیروهای سرکوبگر رژیم درگیر شده و اونها رو فراری دادند. مخاطبان تلویزیون حزب کمونیست ایران از مریوان تصاویری را برای ما فرستادند که نشان از شروع تجمع اولیه مردم در این شهر در ساعت اولیه بعد از ظهر داشت. در زنجان هم تجمع مردم شروع شده و ویدئوهای منتشر شده حاکی از پرتاب گاز اشک‌آور به سوی معترضانه. کاربران شبکه‌های اجتماعی فراخوان تجمع را برای ساعت 18 و 19 در اکثر شهرهای ایران منتشر کردند. با سپاس از همکارانمون برای ارائه این گزارش و اما دو گزارش دیگر به دستمون رسیده از آخرین اخبار کشته و زخمی دیشب شهر کرمانشاه. بنا به اخبار موثق از داخل بیمارستان طالقانی کرمانشاه 3 جنازه داخل سردخانه بیمارستان وجود داره که هنوز هویت یکی از آنها مشخص نشده که دختر جوان حدود 22 ساله، یک دختر جوان حدود 22 ساله و 2 پسر دیگر جوان 18 و 23 ساله. همچنین 10 زخمی که رژیم بعد از درمان آنها را به جاهای نامشخص منتقل کرده. دیشب بیمارستان پر از لباس شخصی بوده که زخمی‌ها شناسایی بکنن. بله بینندگان عزیز، این گزارش رو ادامه نمیدم. یکی از رفقای عزیزمون در نیویورک جلوی درب سازمان ملل بر علیه رئیسی و حضورش در نیویورک و سازمان ملل که تظاهراتی شده، در این رفیقمون در تظاهرات حضور داره، تماس میگیرن. امیدوارم بتونیم این تماس رو برقرار کنیم. تصاویری از اعتراضات امروز رو ببینین تا شاید بتونیم این تماس رو برقرار کنیم. برمیگردیم. رفقای تکنیک خیابون وسط، خط اعتراضات. اینجا تهران، خیابون سیمتری، تقاطع رویایی. خیابون وسط، خط اعتراضات. اینجا تهران، خیابون سیمتری، تقاطع رویایی. همه بچه واقعا بیشرف بزنیش، آشقالا بزنیش، بکشیش. کثافت آشقال کشش بیشرف. زندگی آزادی، زندگی آزادی، زندگی آزادی.
بله بینندگان عزیز، همونطور که گفتم همراه هستیم با رفیق مرسده قائدی از نیویورک. رفیق مرسده، شما الان در ببخشید من در لندن هستم جلوی سازمان ملل. ببخشید بله جلوی سازمان ملل در لندن. خیلی ببخشید رفیق مرسده. خب صحبت‌های رئیسی رو شنیدیم از اینکه از احترام به ملت‌ها و مخالفت با جنگ و خشونت حرف زد، از اینکه خودش رو به عنوان نماینده ملت ایران معرفی کرد. خب ملت ایران همونایی هستن که در چند روز گذشته در خیابونا دارن زخمی میشن، اونا رو سرکوب میکنن و به خاطر حق خواهی، به خاطر آزادی که ازشون سلب شده دارن سرکوب میشن. و همینطور گفت که ما ایران جاییه که حقوق بشر در اونجا رعایت میشه و نام جلاد 67 رو داره یدک میکشه. شما در مورد این اعتراضات و حرفای رئیسی چه ارزیابی دارید؟ با درود به بینندگان عزیز، امروز اتفاقا بحث بین صحبت زندگی و صحبت یک جلاده. ما داریم از مهسای عزیز میگیم و از زندگی و از مردم ایران میگیم که برای زندگی کردن اومدن در خیابون. در مقابلش از یک جلاد داریم صحبت میکنیم. شغلش کشتاره، شغلش در واقع کشتار انسان ها. از زمان دادستانی دهه 60 اعدام کرد، 98 و همینطور جلاد 67 توحیت مرگ، و به همین دلیل این در مقابل زندگی قرار گرفته و باید از همینجا و از صدای مردم ایران به اونهایی بگیم که برای یک جلاد فرش قرمز پهن کردن و با اونهایی که با دستی دست میدن، دست خونینی که امضای اعدام هزار انسان آزادیخواه و برابر طلب و آخرین موردش مهسای عزیز ماست که زندگیش یانا زندگی داشت میکرد. برای همین اینها در مقابل هم قرار گرفتن. مردم ایران در مقابل جلاد، مردم ایران در مقابل زندگی، در مقابل کشتار. ما همین چند روز که صدای آزادی خواهی، همینطور که به درست گفتن، از کردستان تا تهران، از تهران در تمام شهرهای ایران، از ایران به کشورهای اروپایی، تمام رادیو تلویزیون های اینجا صدای اعتراض مردم ایران شدن. از مهسای عزیز ما حرف زدن، از گاردین گرفته، از تلویزیون نروژ همین امروز یک ویدیو به زبان فارسی در مورد سرکوب زنان ایران پخش کرده و از مهسا دفاع کرده. از آلمان، بلژیک، هر جا بگیم مهسای ما جهانی شد. مبارزات مردم ایران و به خصوص با یه تأکیدی داریم که در واقع رهبری این مبارزات دست زنان و دست دختران جوانه و این بار دارن واقعا در مورد حیات، حق حیات، زندگی و انسانیت دارن مبارزه میکنن. این جواب ما به جلاد دهه 67 و شرم بر اونها، شرم بر اون کسانی که فرش قرمز برای این جلاد پهن کردن و اون با عکس یک تروریست با یک جلاد میاد. ما اینجا جلوی سازمان ملل لندن هستیم با عکس اعدام شدگانمون، با عکس مهسای عزیزمون، با عکس مادرانی که سالها علیه این جلاد در خاورانها جنگیدن. ما پرچم آزادی، پرچم مردم ایران، پرچم مهسای عزیز ماست که امروز در جلوی سازمان ملل اینو گرفتیم. اون پرچم تروریست رو میبره و اونجا اون بود. من یک جمله دیگه بگم، ما حقمون رو خودمون مردم ایران از خیابونا میگیرن و این چند روز ما نشون دادیم تو خیابونا حقمون رو میگیریم. ما هیچ انتظار از این دولتایی که منافع سرمایه و اقتصادشون مهمتره، ولی این روز تاریخی باید در دنیای انسانیت ثبت بشه. 21 سپتامبر 2002 برای یک جنایتکار بلندگو دادن، فرش قرمز پهن کردن، همزمانی که مردم ایران برای آزادی در خیابونا هستن و دارن با این شعار زن، زندگی، آزادی. این شعار ماست، زن، زندگی، آزادی، ژن، جان، آزادی. این شعار مردم بود در سراسر ایران. جواب ما به تمام اونایی که تو سازمان ملل نشستن و دارن گوش میکنن به این جلاد. بله
رفیق مرسده، شما چه ارزیابی دارین از این دوره از اعتراضات مردم با دوره‌های پیشین؟ شما چطور این اعتراضات رو می‌بینید؟ ببینید، به نظر من این دفعه خیلی متفاوته با 98 با 96 با اعتراضات قبلی. به نظر من اعتراضات قبلی به خاطر اینکه این دفعه به طور واقعی پرچم این مبارزه رو زنان گرفتن دستشون، همون انسان‌هایی، همون کسانی که با سرکوب اینها در واقع حکومت اسلامی به قدرت رسید و بعد از 43 سال مبارزه اینها با سازماندهی با قدرت خودشون جلوی این حکومت اسلامی ایستادن و صحنه‌های زیبایی رو که شاهدیم با سوزاندن روسری‌هایی که نماد توحش و نماد در واقع نماد پرچم ایدئولوژیک اسلام با سوزاندن اون به تمام دنیا نشون دادن که این سیستم و این حکومت قبول ندارم. به نظر من ارزیابی من این مبارزات ادامه خواهد پیدا کرد و مبارزاتی هستش که با شعارهای رادیکالی که به خیابون اومده اتفاقا خواستش رو به طور روشن این بار اعلام کرد. بله رفیق مرسده عزیز، سپاسگزارم. خب شما سالهاست دادخواهین، پیامتون برای مردمی که الان در بین اونها مادران پارک لاله حضور دارن، مادران داغداری حضور دارن که به خیابون اومدن، پیامتون برای این مادران، این خواهران، این پدران و برادران چیه؟ ببینید، من فکر میکنم از دهه 60 تا به امروز مادران دادخواه اومدن در خیابون. مادر شلر، مادر مهسا، مادر نوید افکاری و همه اینا تو خیابون هستن. به همین دلیل من فکر میکنم که ما حق دادخواهیمون از تو خیابون خواهیم گرفت. دادخواهی هم تصمیم گرفت که دادخواهیشو در خیابون از حقشو بگیره. ببخشید الان اینجا چون میتینگ بچه‌ها شروع شده من دیگه بیش از این نمیتونم، صدا قاطی میشه. مرسی. قبل از اینکه ما جمعیت رو نشون بینندگانمون بدیم، بله دوربین رو برگردونید که جمعیت رو ما ببینیم. باش بله متاسفانه تماس ما قطع شد. خیلی از رفیق مرسده قائدی عزیز، فعال سیاسی و دادخواه اعدامیان دهه 60 سپاسگزاریم. بله بینندگان عزیز، همونطور که مطلع هستین امروز در سازمان ملل رئیسی صحبت کرد و از احترام به ملت‌ها و مخالفت با جنگ و خشونت حرف زد. همون کسی که به جلاد 67 مشهوره، همون کسی که عضو هیئت مرگ بوده، امروز دم از انسانیت میداد، دم از مخالفت با خشونت میداد و همزمان مردم ایران در ایران به وحشیانه ترین شیوه دارن سرکوب میشن. از حقوق بشر صحبت کرد که در ایران حقوق بشر رعایت میشه و حرفاش هیچ سنخیتی با واقعیت نداشتن. یه گزارشمون رو ادامه بدیم که رفقای من برای من فرستاده بودن، رفقای همکارم، که از زخمی‌های شب گذشته کرمانشاه بود. بله، بنا به اخبار موثق از داخل بیمارستان طالقانی 3 جنازه داخل سردخانه بیمارستان وجود داره که هنوز هویتشون مشخص نیست. یه دختر 22 ساله، 2 پسر 18 و 23 ساله. همچنین ده‌ها زخمی که رژیم بعد از درمان آنها رو به جاهای نامشخصی منتقل میکنه. دیشب بیمارستان پر از لباس شخصی بود که زخمی ها رو شناسایی بکنن. این فقط آمار یه بیمارستانه، از چندین بیمارستان شهر هم خبر داریم که پر از زخمی هستند و همینطور لباس شخصی ها در اونجا حضور دارن. یه پیام هم برامون اومده: نقاط پرجمعیت و مناطق اصلی شهر کرمانشاه پر از لباس شخصی و یگانه ویژه شده که میتوان به چهارراه و میدانهای زیر اشاره کرد: سراح مسکن، میدان گاراژ، میدان مرکزی، چهارراه نوبهار، چهارراه سیمتری دوم، میدان فردوسی. همچنین تمام نیروهای رژیم در آماده باش می باشند. عملا در این مناطقی که به آنها اشاره شد حکومت نظامیه. بله، این کشوری است که امروز رئیسی جلاد دم از حقوق بشر در اون رو میزد.
از رفقامون میخوام که تصاویری اگر از شهر کرمانشاه داشته باشیم برای ما پخش کنن. رفقای ما در بخش کردی به پخش زنده رو ادامه خواهند داد. برامیر 30 شهریور
مرگ بر دیکتاتور! مرگ بر دیکتاتور! مرگ بر دیکتاتور! آزادی حق ماست. بلش کن! بندر عباس می‌جنگیم ایران رو پسیدیم می‌جنگیم ایران رو پسیدیم می‌جنگیم ایران رو پسیدیم می‌جنگیم ایران رو پسیدیم زودتر کششه آخون باید راه بشه زودتر کششه آخون باید راه بشه کرمانشاه به پا خواست. میدان مرکزی رو نابود کردن. نابود. بەڵێ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە هاتینەوە خزمەتان بۆ پێشکەشکردنی هەندێک راپۆرت کە باس لە سەرهەڵدان و قیام لە شارە جۆرە جۆرەکانی ئێرانەکان.
پێشتر لە هەندێک شار و شارۆچکەی ئێرانمان بە ڕاگەیان کە لەکوێ و لە سەعات چەند کۆبنەوە لە نەوشەهر لە نەوشەر خەڵک ڕژاونەتە سەر شەقام و بە دروشمی مەرگ بەر دیکتاتۆر ڕژاونەتە سەر شەقام و خەریکن خۆپیشاندان بەڕێوە بن. خەڵکی مەرەند خەڵکی شاری مەرەندیش بە قیام پێوەست بوون. مەریوان ئێستا لەسەر شەقام بوون. ویدۆمان بۆ هاتووە لە شاری مەریوان. شعاری ژێن ژیان ئازادی مارگ بەر دیکتاتۆر. خەڵک ڕژاونەتە سەر شەقام و درێژە بە ناڕزایەتیەکانیانەدەن. شاری ئیلام هەروەکو دوێکە خرۆشاوە. خەڵک لەسەر شەقامن. هێزە نزامیەکان ڕاستە و خۆ تەقە لە خەڵکەکەن. تعدادێک بریندار بوون. خەڵک لە بەرامبەر هێزە ئینتزامیەکان ڕاستە و خۆ ڕاوەساون و دروشمی مردن بۆ دیکتاتۆرەدەن. ئەردەبیل شاری ئەردەبیلیش بەم سەرهەڵدانە پەیوەست بوو. شاری ئەردەبیلیش بە دروشمگەلی دژی نظام مردن بۆ خامنەیی مارگ بەر دیکتاتۆر زان زندگی ئازادی بە زمانی تورکی شعارەدەن و هاتوونەتە سەر شەقام. خەڵکی شاری زەڕین شاری ئیسفەهان ئەوانیش بەم ناڕزایەتیە پەیوەست بوون و ئێستا لەسەر شەقامن و دروشمی مردن بۆ خامنەیی و ئێمە کۆماری ئیسلامیمان ناوێ مارگ بەر دیکتاتۆر سەرهەڵەدەن. زاهدانیش لە خەڵکی زاهدان ئێستا لەسەر شەقامن. ویدۆ هاتووە بۆی کە نیشانەدات خەڵکانێکی زۆر لەسەر شەقامن لاوان ڕوبەڕووی هێزە ئەمنیەکان بوونەتەوە و ئێستا بەرەڕووی نظام بوونەتەوە. خەڵکی شاری وەرامینی هەروەها بەم سەرهەڵدان و قیامە پەیوەست بوون. لە شاری پیرانشار هەواڵێکمان بەدەست گەیشتووە ئەڵێ شەهیدی لاو زەکەریا سولەیمانی یەکەمین شەهیدی خۆپیشاندانی پیرانشار لە شارەکانی کوردستان ئامار گەیشت بە 8 کەس تا ئێستا لە جەرایانی سەرهەڵدانی خەرمانانی ئەم ساڵ لە 3-4 ڕۆژی ڕابردوودا کوردستان 8 شەهیدی داوە. شەهیدی لاو زەکەریا سولەیمانی کە دوێ شەو بەدەست هێزە سەرکوتکەرەکان گیانی ئازیزی بەخت کردووە. سڵاوتان دەبێت. خەڵکی شاری شنۆ ئەمڕۆ لە مەیدانی هەڵەبجە دەست بە ناڕزایەتی و ئێعترازەدەن. خەڵکی شاری شنۆ دەست بە ناڕزایەتی و ئێعترازەدەن. پامێک لە بینەرێکمان لە شاری شنۆ هەر ئێستا بەدەستمان گەیشتووە. لە شاری بانە ڕەشبگیری درێژەی هەیە. فەزا بە شدەت ئەمنیەتیە. ماڵ بە ماڵ ئەگەڕێن کۆڵان بە کۆڵان هێزە خۆجێیەکان هێزە مزورەکانی سەر بە کۆماری ئیسلامی هێزە نظامیەکانیان هێزی ئەمنیەتی ئیدارەی ئیسلاحات لە ناو شار نیشتەجێن و تاک و کۆکۆ خەریکن خەڵکەگرن لە شاری بانە. خەڵکانێکی زۆریان ئەمڕۆ دەست بەسەر کردووە. ترس و خۆف کەوتووەتە ناو دڵی کاربەدەستانی ڕەژیم لەو شارە. بەڵام خەڵک هەرخۆی ئامادە کات بۆ خۆی پیشاندان. یەکێک لە خواستەکانی ئێستای خەڵک ئازادی دەستپەچی زیندانیانە. ئەبێ هەموو ئەو زیندانەوان ئەوانەی کە لەم چەند ڕۆژەی ڕابردوودا لە شاری بانە گیراون دەست بەجێ ئازاد ببن و ئێمە واز لە سەرهەڵدان و لەم قیامە ناهێنین. گەنجێک لە شاری بانە ئەم پەیامی نردووە. نوراوای ممسەنی خەڵکی نوراواش هاتوونەتە سەر شەقام شعاری سەرنگونیە دەن.
دژی باسی وەرامینمان کرد شارەکانی تریش لە تاران ئێستا بەڕێزێک تەلەفۆنی بۆکردین وتی شار قەرەباڵخا لە زۆربەی مەیدانەکانی ئەسڵی شاری تاران لە مەیدانی وەلی عەسر بلواری کشاوەرز مەیدانی تەجریش کۆمەڵێکی زۆر گەنج و لاو کۆبوونەتەوە دروشمی نابۆ کۆماری ئیسلامی و مردن بۆ خامنەی و بڕوخێ کۆماری ئیسلامی سەریان هەڵدا دروشمی ئاوادن. هەواڵێک بڵاو بۆتەوە لە کرماشان گوایە بە ئافیش و پلاکار لە ناو شار بڵاو بۆتەوە وێنەی مین و مەجیدی کە لە چوارڕای 30 میتری کرماشان لەلایەن هێزە ئەمنیەکانەوە بە تەقەی ئەوان گیانی لە دەستاوە بڵاو بۆتەوە و داواکەن لە خەڵکی کرماشان ئەڵێ مین و کچی هەمومان بوو مین و هاوشێوەی مەحسایە با بین و تۆڵی بسێنین خەڵک بێنە سەر شەقام هەر ئێستاش خەڵک لەسەر شەقامە ئێستاش خەڵک ئەوەتان خەریکن دروشمی دژی حکوومەتیەدەن. سڵاوتان لێبێت لە شاری سنەوە پەیامان بۆهاتووە ئەڵێ سنە بە تەواوەتی میلیتاریزەیە دەست بە سەرکرانەکان زۆر بوون ئەمڕۆ سەرکوت و سەرکوب زیاتر لە ڕۆژانی پێشوو بووە تەنانەت بە مناڵەکانیش ڕەحم ناکەن لە 10 ساڵ بەرەوسەر لە ناو دەست بەسەر کراوەکاندایە بەشێکی زۆریان بریندارن خەڵک جورئەتیان نییە بە بیمارستانەکان بۆ بیمارستانەکان بچن. بینەرێکمان ئێستا لە شاری سنەوە پەیامی بۆ ناردوین زۆر سپاس بۆ بینەرە هیوادارم هەروە بەردەوام لە پەیوەندیا بێت. کاکە لە شاری دیواندەرەوە پەیامێکمان بۆ هاتووە نووسێتی کاکە هەر ئێستا بەبوونی تەرمی شەهید فواد ناوشاری دیواندەرە هێزەکانی ئەمنی زۆرتر لەو قسانەی کە باسەکرێن هاتوونەتە ناوشار هەڕەشە لە خەڵکەکەن نەڕۆن بۆ ناشتنی شەهید فواد بەردرگای ماڵی کاک فواد خەڵکێکی زۆر هەن خەڵک ڕاوەنێن ئەمە پەیامێک بوو بینەرێکمان ئێستا لە شاری دیواندەرەوە بۆی ناردوین ئەڵێ بەردەم ماڵی کاک فوادی قەدیمی قەرەباڵەخا هەڕەشە لە خەڵکەکەن هێشتا تەرمەکەی ئەسپەردە نەکراوە هەڕەشەیان کردووە کە هیچ کەس حەقی نییە بۆ مەراسمی ئەسپەردەکردن بچن بنەماڵەی کاک فوادی قەدیمی باوجودی ئەو خەم و پەژارەی کە بۆ لە دەستانی ڕۆڵەکەیان هەیەە لە ژێر گوشاری ئەمنیەتی هێزەکانی ڕژیمدان ناتوانن خەڵک بچنە پێشە و لە نزیکەوە هاوسۆزی و هاوخەمیان لەگەڵا دەربڕن تا ئێستاش تەرمەکەیان نەناشتووە هێزە ئەمنیەکان بەرگری پێەکەن و ئەیانەوێت بە شەوە تەرمی کاک فواد بنێژن بۆی خەڵکێکی کەمتر بەشداری مەراسمی ئەسپەردەکردنەکەی بکەن. لە شاری بۆکان بینەرێک پەیامی نردووە ئەڵێ شار بە تەواوەتی میلیتاریزەیە خەڵک لە گۆشە و کەنارە ئەیانەوێت تەجەمعکەن بەڵام لەگەڵ ڕوبەڕووبوونەوەی هێزەکانی ڕژیم زوو بڵاوەیان پێدەکەن هیوادارین کە خەڵکیش وەکو باقی شارەکان بە کۆ لە شوێنێک کۆ ببنەوە درێژە بەم ڕاپەڕی نەبدن. سپاس بۆ بینەرەمان لە شاری بۆکانی خۆشەویست. بینەرێکی تر لە تەورێز نووسێتی ئەم جوڵانەوە وەسانی نییە ئەم سەر هەڵدانە ناوەسێت خەڵکی تەبرێز ڕژاونەتە سەر شەقام هەروەک دوێکە لە دانشگاوە دەستی پێکرد ئەمڕۆژ لە دانشگاوە دەستی پێکرد و ئێستا خەڵک لەسەر شەقامن ورمێ درێژەی هەیە گازی ئەشکاوەرە ڕێژن بەسەر خەڵکە گوایە یەکێک لە ژنەکان لە ناحیەی دەموچاوەوە لە ناو دەموچاویەوە بریندار بووە و ویدۆکەیان نردووە داوایان کردووە کە ئەم ویدۆیە بڵاو بکەینەوانێ.
هەواڵێکمان بۆ هاتووە کە گوایە دوێکە سێ کەس لە شاری سنە بەهۆی قوڵی برینەکەیان لە بیمارستانی شاری سنە گیانیان لەدەستاوە. ئەم هەواڵە ئێستا بینەرێک نردوێتی لە سیحەت و سوخمی ئاگادار نین، بەڵام هیوادارین بە زووی ئەو کەسانەی کە خەبەری دەقیقیان لەم بارەوە هەیە ئاگادارمان بکەنەوە. گوایە شەوی ڕابردوو سێ کەس لە شاری سنە لە بیمارستانی ئەو شارە گیانی ئازیزیان لەدەستداوە. لە شاری سەقس یەکێک لە بریندارەکانی دوێکەی شاری سەقس بە ناوی مەحیەدینی ئەحمەدی، یەکێک لە دەستگیرکراوەکانی دوێکەی شاری سەقس، ئێستا لە بیمارستانایە و لە ژێر شکنجەیە کەوتووەتە حاڵەتی کۆماوە. ئێستا لە بیمارستانە کاک مەحیەدینی ئەحمەدی یەکێک لە دەست بە سەرکراوەکان لە ژێر ئەشکەنجەیە حاڵی خراپە و ئێستا لە یەکێک لە بیمارستانەکانی ئەو شارە بەسەریە. هیوای سڵامەتی و لە ساغی ئەخوازین بۆ کاک مەحیەدینی ئەحمەدی. دانشگای تاران خۆپیشاندان بەردەوامە. لە شاری شنۆ ئەبوبەکری ئێراندوست دەست بەسەر کراوە. لە شاری شنۆ ئەبوبەکری ئێراندوست دەست بەسەر کراوە. پەیامی بینەرێکمان لە شاری شنۆوە بوو. ئێستا زۆر سپاسێکین بۆ بینەرەمان، پێشمانەڵێتەوە کە دڵنیابن خەڵکی شاری شنۆ بەوانە ناترسن و دێنەوە سەر شەقام. ئەنوەری قوربانی لە کامیاران دەستگیر کراوە. ئەنوەری قوربانی شێکێک لە دەست بەسەرکراوەکانی شاری کامیارانە. بینەرێکمان لە شاری بانەوە پەیامی نردووە. گوایە چەندین لاو و گەنج چ کوڕ ئەمڕۆ لە شاری بانە دەست بەسەر کراون. ناوەکانیان هێشتا بۆیان ناڕوونە، بەڵام تەنیا ناوی تەعدادێکیان ناوی چکۆلەیانی هەیە کە ئەگەر هەواڵەکە تەکمیل بوو هەموویتان بە تەکمیلی بۆ ئەنێرینەوەنێ. ئاریا مەجیدپور 18 ساڵە، یەکێک لە ناڕازیان بە کوشتنی ژینای ئەمینی کە 26 شاریوەر لەلایەن هێزە ئەمنیەتەکانی سەقز دەست بەسەر کراوە چارەنووسی نادیارە. ئاریا مەجیدپوری 18 ساڵە، لاوێکی خوێنگەرمی شاری سەقز کە یەکێک لە خۆپیشاندەران بە کوشتنی ژینای ئەمینی بوو، لە ڕۆژی 26 خەرمانانەوە دەست بەسەر کراوە. بنەماڵەی ئاگایان لێ نییە و لە شوێنی دەست بەسەرکردنی بێخەبەرن. ڕێبوار کامرانی پور لە مەریوان، ڕێبواری کامرانی پوریش لە مەریوان دەست بەسەر کراوە. شارەکانی کوردستان ئێستا پیرانشار، شنۆ، کرماشان، مەریوان، ئەمانە ڕژاونەتە سەر شەقام. ئەوەی کە لە شارەکانی تریش هەواڵەکانیمان بڵاو کردەوە، زۆربەی شار و شارشکەکانی تری ئێرانیش دەستیان کردووە بە ناڕزایەتی و خۆپیشاندان. بەرنامەکانی ئێستای ڕاستەوخۆمان بۆ کاتی ئەوەسێنین. بەرنامە ڕۆتینەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە دەست پێکات. ئێمە ئەمڕۆ بۆ پێشکەشکردنی هەواڵ و زانیاریەکان وەکو ڕۆژانی ڕابردوو بۆ ڕۆماڵکردنی راپۆرتەکان دێنەوە خزمەتتان. تا ئەو کات بژین بە شادی. کرمانشاه 30 شهریور چهارراه نوبهار